بسم الله الرحمن الرحیم. خوێنکارانی خۆشەویست، سڵاوی خوای گەورەتان لێبێت. من مامۆستا ساماڵ عەبدولڕەحمان ئەحمەد، مامۆستا لە ئامادەی ڕێژینی کچان و پەیمانگای سلێمانی. خوێنکارانی خۆشەویستی دوانزەی زانستی، لە live ی لە دوو live ەکەی پێشوە کە وانەی دوو بە سێمان باس کرد، باسی ڕێساکانی داتاشراوەمان کرد. خوێنکاری خۆشەویست ئەبێ ڕێساکانی داتاشراوە زۆر زۆر بە جوانی بزانێت. کاتێک کە ڕێساکانی داتاشراوەی زانی، دڵنیا بە ئەزانێت ئامانج بدۆزێتەوە بە لۆبیتاڵ، ئیتر زۆر شت و داتاشراوەی خۆ بە خۆ ئەتوانێت بدۆزێتەوە و ئەتوانێت خێرایی بدۆزێتەوە، ئەتوانێت ناوەندە خێرایی و خێرایی ساتی و تاودان و زائیدەن. لەگەڵ ئەوەشدا ئەتوانێت ئەم وانەیە کە پێک دێت لەوانەی یەک بۆ سێ، دۆزینەوەی داتاشراوەی یەکەم بە ڕێگەی پێناسە. خۆشەویستان، ئەو ڕێسانەی داتاشراوە کە لەوانەی دوو بۆ سێ باسمان کرد سوودێکی زۆر زۆر باشی هەیە بۆ تێگەشتنێکی زۆر زیاتر لە وانەی یەک بۆ سێ کە دۆزینەوەی داتاشراوەی یەکەمە بە ڕێگەی پێناسە. خۆشەویستان، ئێمە ئیشی ئەم ڕۆمانچیە دۆزینەوەی داتاشراوەیە بە ڕێگەی پێناسە. داتاشراوەی یەکەم بە ڕێگەی پێناسە یاخود دۆزینەوەی داتاشراوەی یەکەم یان دۆزینەوەی لاری، یان دۆزینەوەی چیمان هەیە ماڵەکەم، دۆزینەوەی لاریمان هەیە. ئەویش بە ڕێگەی چی؟ هەردووکیان بە ڕێگەی پێناسە، بە ڕێگەی پێناسە، بە ڕێگەی پێناسە. ڕێگەی پێناسە هەندێک جار لە وزاریا پێی ئەوترێ ڕێگەی ئامانجەکان. ڕێگەی چی؟ ڕێگەی ئامانجەکان. خۆشەویستان سەیرێکی من کەن بابزانین دۆزینەوەی داتاشراوی یەکەم بە ڕێگەی پێناسە چۆنە. بە شێوەیەکی گشتی ئاوایە، ئەمە بە شێوەی گشتی، بە شێوەی گشتی دۆزینەوەی داتاشراوە بە ڕێگەی پێناسە، بە ڕێگەی پێناسە. ئەبێت تۆ ئەم هینە بزانیت، ئەم ڕێسایە بزانیت. ڕێساکەی بریتییە لە ئەڵێم لاری یەکسانە بە داتاشراوەی یەکەمی ئێکس یەکسانە بە لمیتی دلتا ئێکس نزیک بێتەوە لە صفر و ئێفی ئێکس زائیدەن دلتا ئێکس لە ناوکەوانەیە ناقسن ئێفی ئێکس لە خوارەوە دلتا ئێکس. خۆشەویستان ئەبێت تۆ ئەمەد لەبەر بێت، ئەم یاسایە بزانیت. ئەمە دۆزینەوەی ئامانجە بە ڕێگەی چی؟ بە ڕێگەی پێناسە. باشە خۆشەویستان، دۆزینەوەی ئامانج بە ڕێگەی پێناسە ئەمە ڕێساکەیەتی. واتە ئەگەر پێی وتی لاریم بۆ بدۆزەرەوە بە ڕێگەی پێناسە یاخود داتاشراوەی یەکەمم بۆ بدۆزەوە بە ڕێگەی پێناسە، داتاشراوەی یەکەم واتە ئەمە، یعنی ئەم ڕێگەی پێناسە واتە داتاشراوی یەکەم. ئەی داتاشراوی یەکەم یعنی چی؟ یعنی لاری. کەواتە کە لە ئیمتحانی وزاریە نەخشەیەکی دایتێ کوتی ئەمەم بۆ بدۆزەرەوە، بچۆ تۆ چی بکە؟ مەیکە بە ڕێگای دوور و درێژەکە مەیکە، بچۆ داتاشراوی یەکەمی نەخشەکە بدۆزەرەوە، ڕاستەوخۆ وەڵامەکە ئەبێت بە ئەمە. باشە با بێین ئێستا، ئەمە دۆزینەوەی داتاشراوە بوو بە ڕێگەی پێناسە. خۆشەویستان یەک پێناسەیەکی تریشمان هەیە لێرە، ڕێسایەکی تریشمان هەیە، ڕێسەی داتاشراوە، ڕێسای داتاشراوە لە خاڵێکدا، لە خاڵێکی وەکو چیدا؟ وەک ئێکس یەکسان بێ بەسیدا. ئەتوانن ئەمەشی بۆ بنووسین ئەم ڕێسایە. ئەڵێن ئێف فەتحەی سی یەکسانە بە ئەوە لاری، بێگومان لاری یەکسانە بە ئەوە، یەکسانە بە لمیتی ئێکس نزیک بێتەوە لە سی، واتە لە ژمارەکە نزیک بێتەوە لەو ژمارەیە، واتە توانای داتاشتان لە خاڵێکدا، ڕێسای داتاشتاوە لە خاڵێکدا. ئەم ئەتوانێت یاسای بۆ بنووسی، ئەڵێ ئێفی ئێکس ناقسی ئێفی سی لە خوارەوە ئێکس ناقسی سی. ئەمە ڕێگەی چییە؟ ئەمە ڕێگەی دۆزینەوەی داتاشتاوەیە بۆ خاڵێک، لە خاڵێک وەکو سی ئەتوانین ئەمەشی بۆ بەکاربێنین. و ئێساکانە ئەنجامی ئەمە و ئەمە یەکشتن. باشە ئەنجامی ئەمە و ئەمە یەکشتن، لەبەرەوە هەردووکیان داتاشراون. باشە هەردووکیان بریتین لە داتاشراوە یەکەم. ئەمیان داتاشراوە یەکەمە لە خاڵێکدا و ئەمیان داتاشراوەیە بە شێوەیەکی گشتی بە ڕێگەی پێناسە. ئێستا گەل لە ئیمتحانە نمونەیەکمان باتێ پێمان بڵێ، با هەر نمونەکانی کتێبەکەتان بۆ حل بکەم. ئەمە نمونەیەکەیە. جا یەکسەر لەگەڵی شاباسی ئەو ڕێگاتان بۆ کەم کە زۆر بە خێرایە توانی بیدۆزیتەوە. لە نمونە یەک لە لاپەڕاشتاوێک ئەڵێ چی؟ ئەڵێ لاری ئەم نەخشەیەم بۆ بدۆزەرەوە. بێگومان ئێمە لە ڕێسای وانەی یەک بۆ سێیە ڕێساکانی داتاشراوەمان نەخوێندوە، بەڵام با پێت بڵێم بە ڕێگەی پێناسە چیەکەیتوە. ئەو کردارانەی کە لە ئیمتحانی وزاریە و ئەو کردارانەی کە پێویستە لە ئیمتحانی وزاریە لە ڕێگەی پێناسە بیزانیت، ئێستا ئیشەڵا هەمویانت بۆ شیەکەمەوە. با بزانین پرسیارەکەمان ئەڵێ چی؟ ئەڵێ لاری بدۆزەرەوە، لاری نەخشەی ئێفی ئێکس یەکسانە بە. دوو x ناقسی سێ لە x یەکسانە بە دوودا چی لێ بکە؟ بدۆزەرەوە. باشە گیانە بابزانین چۆن ئەیدۆزینەوە. سەیری وەڵامەکە بکەن لەگەڵ مامۆستا سامانا بن بابزانین من چیتان بۆکەم. بێگومان پێچێت لە ئیمتحانا پێت بڵێ بە ڕێگەی چی؟ پێت بڵێ بە ڕێگەی ئامانجەکان. ڕێگەی ئامانجەکان هەر مەبەستی چییە؟ ڕێگەی پێناسەیەوە نییە؟ مەبەستی ڕێگای پێناسەیە. باشە بابین یەکەم جار ڕێساکەی بۆ نووسین ڕێگەی ڕێسای پێناسە نووسین داتاشراوی یەکەم بە دۆزینەوەی بە ڕێگەی پێناسە ئەڵێن لیمیتی delta x نزیک بێتەوە لە سفر f ی x زائیدەن delta x ناقسەن f ی x لە خوارەوە delta x. خۆشەویستان سەیرێکی برای خۆتان بکەم بۆی لێرە شتەکان ئیشەڵا زۆر لە خۆتان قورس نەکەن چونکم زۆر زۆر ئاسانە ئەم وانەیە هەر زۆر زۆر ئاسانە. من چی یەکەم لێرە؟ لیمیتی delta x ەکەم با نزیک بێتەوە لە سفر دووەکە ئەنووسمەوە. باشە ئەوە دووەکەم نووسیەوە. لە هەنگاوی یەکەمە خۆشەویستان لە هەنگاوی یەکەمە ئەم لە شوێنی هەر x ێک چی دائەنێیت؟ x زائیدەن delta x دائەنێیت. لە هەنگاوی یەکەمە لە شوێنی هەر x ێک هەر x ێکت بینی بۆ نەخشەکە چی تیا دائەنێیت؟ x زائیدەن delta x ی تیا دائەنێیت. کەواتە دووەکەمان نووسیەوە لە شوێنی ئەو x ا نووسم چی؟ ئەو x زائید delta x ا نووسم. کەواتە ئەنووسم x زائیدەن delta x. باشە ئەزیزان ئەو نووسیم x زائیدەن delta x خۆی چی لەگەڵایە لە دەرەوە؟ ناقسەن سێ لەگەڵ نەخشەکە هەیە ئەو نووسیم ناقسەن سێ. ئەمە ئێستا بەشی یەکەمی ئەمەت حل کرد ئەمە بەشی یەکەمی بوو. ناقس کەوانێک ئەکەمەوە ئەڵێم ناقس کەوانە کەوانێکی گەورە ئەکەمەوە نووسراوە f ی x. f ی x ئەو نەخشەیە کە لەسەرەوە هەیە. باشە f ی x ئەو نەخشەیە کە لەکوێیە؟ لەسەرەوە هەیە. کەواتە f ی x ەکەمان چییە؟ بریتە لە دوو x ناقسی سێ. لە خوارەوە چیمانەیە؟ delta x. ئێستا ئەتوانم چی بکەم ئەزیزان؟ ئەتوانم چی بکەم؟ ئەتوانم لە شوێنی ئەم x ە و ئەم x ە چی دابنێم؟ ئەو ژمارەیە دابنێم. ژمارەکەی چییە؟ ژمارەکەی دووە. ئەشتوانی حەلی کەیت و لە کۆتاییە ژمارەکە دابنیت. بابزانین ئێستا وەڵامەکە بێ بەچی. ئەو دووە زەڕبی ناوە ئەەکەم ئەنجاکانە تۆ دەزەکەی بە حلکردنی پرسیارەکە. باشە ئەزیزان دەزەکەی بە حلکردنی پرسیارەکە. دوو کەڕەتی x ئەکاتە دوو x، دوو کەڕەتی delta x ئەکاتە زائیدەن دوو delta x، ئەو ناقسێش بۆ خۆی لەگەڵ یاتی ناقسەن سێ و ئەو ناقسەش زەربی ناو کەوانەکە بکە ئەکاتە ناقسەن دوو x ناقس کەڕەتی ناقس ئەکاتە زائیدەن سێ لە خوارەوە چیمانەیە؟ delta x مانێ. بزانە کامە و کامە لێ گەچن بۆی بڕۆن لەگەڵ یەکترا. ئێستا ئەمە دوو x ە لەگەڵ ئەو ناقس دوو x ە ڕۆژ وایە خوێنکارانی خۆشەویست ئەمە ناقسەن سێ بوو لەگەڵ ئەو موجەب سیایە ڕۆژ. کەواتە چی مایەوە ئێستاکانە؟ مایەوە دوو delta x وایە؟ بەڵێ مامۆسا وایە. ئەی لە خوارەوە چی ماوەتەوە؟ delta x ماوەتەوە. ئەو delta x و delta x ە ڕۆن. کەواتە ئەنجامەکەی بوو بەچی؟ ئەنجامەکەی بوو بە دوو. خوێنکارانی خۆشەویست ئێمە بۆچی ڕێساکانی داتاشراوەمان خوێن پێش ئەم هەنگاوە؟ ئەمە کار ئاسانیەکی زۆر زۆرت بۆکە. بۆ نمونە چۆن تۆ چۆن لە ئیمتحانە ئەزانی کە ڕاستە؟ هەر لە ئیمتحانە پێویست ناکە ئەوەی بۆ بکەی. ئێمە وتمان ڕێگەی پێناسە یعنی چی؟ یعنی داتاشراوی یەکەم وابوو ئەم ڕێگەی پێناسەیە واتە داتاشراوی یەکەم. باشە ئێستا ئەنجامی ڕێگەی پێناسەکە چی کردووە؟ دووی نەکردووە. دە تۆ بچۆ لە ئیمتحانی وزاریە ڕاستەوخۆ داتاشراوی نەخشەکە وەرگە بزانە ئەبێ بەچی. داتاشراوی ژمارە سفرە، داتاشراوی x یەکە کەواتە چەند ئەکات؟ دووەکات. کەواتە ڕاستەوخۆ کە داتاشراوی ئەم نەخشەیە وەرەگری دووەکاتەوە. کەواتە لە ئیمتحانی وزاریا پێویست ناکە ئەمە بزانیت. باشە بەڵام فێرت ئەەکەم ڕێگەی پێناسە حلکردنەکانی چۆنین. ئێستا کە ڵێ داتاشراوە بدۆزەوە بە ڕێگەی پێناسە لەوانەیە ئەم نەخشەیەت باتێ لە ئیمتحانە بڵێ داتاشراوەکەیم بۆ بدۆزەوە بە ڕێگەی پێناسە. کەواتە تۆ یەکسەر ئەمە هەڵبژێرە مەچۆ ئەم بەزمەی بۆ مەکە لە ئیمتحانە ڕاستەوخۆ داتاشراوی نەخشەکە وەرگرە ئەکاتەوە دوو. ئەمە ئەم ڕێگەیەکیان وردە وردە ئەتان خەمە ناو مۆزوعەکانەوە بزانین شێوەی پرسیارەکان چۆنتان بۆ دێتەوە. ئەمە یەکەمیان. باشە لە جۆرێکی تر کە لە ئیمتحانی وزاریا پرسیاری تایەتەوە ئەوە تا مەرزەمەکەم هێناوە مەرزەمەی وزاریم هێناوە. سەیری کە جۆرێکی تر لە ئیمتحانی وزاریا کە پرسیارت ئەداتێ بۆ نمونە ئەم پرسیارەیە خۆشەویستان سەیری کە ئێرەکەن هاتنەوەی پرسیارەکان لەسەر ڕێگەی پێناسە بەو شێوەیە. سەیری ئەو پرسیاری شەشە بکەن کە لە وزاریا هاتووەتەوە نەخشەیەکی داوە ئەڵێ ئەمە وزاری. باشە ئەمە پرسیارێکی وزاریە با حلیکەین لەسەر ڕێگەی پێناسە. پرسیارەکەی وزاری ئەڵێ f فەتحەی x یەکسانە بە لیمیتی delta x نزیک بێتەوە لە سفر سێ لەسەر x زائیدەن delta x ناقسن. سێ لەسەر x لە خوارەوە delta x. سەیری کە بزانین داوا چیمان لێ ئەکات. ئەڵێ ئەوە کام لەم نەخشانەی دێن بریتیە لە نەخشەی f، بریتیە لە نەخشەی f. کام لە نەخشەکان، کام لە نەخشەکان نەخشەی چییە؟ نەخشەی f ی x ە. باشە با بێین چی بکەین؟ خۆشەویستان سەیرێکی من کە، سەیرێکی برای خۆتان بکەم با بزانین ئەم پرسیارە چۆن حل ئەبێت. ئەمە ئەبێت تۆ سوور سوور بزانی ئەمە ڕێگەی پێناسەیە. باشە ئەمە ڕێگەی پێناسەیە. مامۆسا من چۆن لە ئیمتحانا بزانم کە ڕێگەی پێناسەیە؟ ئامانجەکەمان لە چی نزیک بۆتەوە؟ delta x لە سفر نزیک بۆتەوە، کەواتە بە پێی ئەمە، ئەمە یەکەم. وە خاڵی دووەم لە شوێنی هەر x ێک x زائیدەن delta x نووسراوە، کەواتە چی نووسراوە؟ x زائید delta x نووسراوە. ئەگەر بێم ڕێگەی پێناسەکە بکەن بۆی بەراوردی بکەم، سەیری وەڵامەکە بکە. ئەڵێم limit ی delta x نزیک بێتەوە لە سفر. ڕێگەی پێناسە چۆن بوو؟ ئەمان گوت f ی x زائیدەن delta x ناقسەن f ی x لە خوارەوە delta x. کەواتە بە پێی نەخشەکە بێ من ئەتوانم لە ئیمتحانە بە دوو شێوە بزانم ئەم نەخشەیە چۆنە، ئەم نەخشەیە چۆنە، نەخشە ئەسڵەکەی چۆنە. کەواتە ئەمە یەکەمیان f ی x ەکە بێنە، ئەمە f ی x ەکەی ئەو داوە f ی x ەکە ناکە، کەواتە f ی x ەکە بە پێی پرسیارەکە بێت چییە؟ بریتە لە سێ لەسەر چی؟ خۆشەویستان بریتە لە سێ لەسەر x وایە. یان ئەتوانین بە شێوەیەکی تر یەکسەر وەڵامەکە بڵێین f ی x یەکسانە بە سێ لەسەر x، هەر بە بەراوردکردن لەگەڵ ڕێگەی پێناسە توانیم نەخشەکە دیاری بکەم. کەواتە نەخشەکەمان بریتە لە f ی x زائید delta x، واتە ئەو x زائیدەن delta x ە لە شوێنی چی دانراوە؟ لە شوێنی x دانراوە، کەواتە سێ لەسەر x. ئەمە ڕێگەی یەکەم. ڕێگەی دووەم ئەگەر نەتزانی ئەو ناقسە ناقسی پرسیارەکەیە. باشە کەواتە f ی x ەکە چییە؟ سێ لەسەر x ە. باشە یەکێک لە خوێنکارەکان پێم بڵێ ئەگەر ئەمە زائید بوو و ئەمە بوو بە ناقس، ئەو کاتە ئەبێت تۆ چی هەڵبژێری؟ ئەو کاتە ناقس کەڕەتی ناقس، ئەو کاتە f ەکە ناقسن سێ لەسەر x ە. ئەمە داواکاریەکەی ئیمتحانی وزاریە. کەواتە ئەو باشە با من هەر پرسیارێکی ترت لێ بکەم لەسەر ئەم جۆرە پرسیارە. ئەڵێم limit ی delta x نزیک بێتەوە لە سفر، سێ لەسەر x زائیدەن delta x ناقسن f ی x، عەفو ناقسن، هەر با پرسیارەکەی سەرەوە بنووسمەوە. limit ی delta x نزیک بێتەوە لە سفر، سێ لەسەر x زائیدەن delta x ناقسن سێ لەسەر x. پێت بڵێم لە ئیمتحانا پێت بڵێم داتاشراوی یەکەمم بۆ بدۆزەرەوە. داتاشراوەی یەکەمی چەند دەکات؟ یەکەم بدۆزەرەوە. باشە خوێنکاری خۆشەویست تۆ ئەو کاتە چۆن جواب ئەدەیتەوە؟ واتە داوا f فەتحەت لێ بکات، f فەتحەی x لێ بکات، ئەتوانی چی بکەیت؟ ئەتوانیت خوێنکارانی خۆشەویست ئەمە حلکەیت هەتا کۆتایی ئەمە حلکەیت، ئەنجامێکت بۆ دەرەچێت، ئەنجامەکەی بریتیە بێت لە داتاشراوی یەکەم. باشە ئەمە حلەکەیت لە هەتاوەکو کۆتایی ئەنجامەکەی ئەبێت بە داتاشراوی یەکەم. و ئەشتوانی چی بکەیت؟ تۆ فێری ئەوە بووی سەرەتا نەخشەکەمان بۆ دەرکا، نەخشەکە دیاری بکە و داتاشراوی نەخشەکە وەرگرە و ئیتر هیچ شتێکی تری ناوێ بە ڕێساکانی داتاشراوەی کەم. ئێمە زانیمان کە f ی x ەکەمان چییە خۆشەویستان؟ ئێ زانیمان سێ لەسەر x ە، وایە؟ سێ لەسەر x ە. دە تۆ بچۆ داتاشراوی ئەمە وەرگرە ڕاستەوخۆ ئەبێ بە وەڵامی ئەمە. داتاشراوی ئەمە وەرگرە ڕاستەوخۆ ئەبێ بە وەڵامی ئەمە. داتاشراوەکەی چۆن وەرەگیرێ؟ سەرەتا ئەمە سادە ئەکەیت، ئەڵێی سێ x بەتوانی ناقسەن یەک، ئەو x ە چوە سەرە بۆی ئاسانتر داتاشراوی وەرگرم. ئێستاکانە داتاشراوەکەی وەرەگرم، ناقس یەکەکە دێتە خوارە ئەبێ بە ناقسەن سێ، یەک دانەش لە ئەو توانە کەمە بێتەوە ئەبێ بە ناقسەن دوو. ئێستا ئەمە کە بە سادەترین شێوە بنووسم، ناقسەن سێکە وەکو خۆی، ئەو x ە توانەکەی سالب دووە کە دێتە ژێرەوە ئەبێ بە x توانی دوو. باشە ئەزیزانم، ئەوە جۆرێکی تری پرسیار کە لە ئیمتحانی وزاریا لێت کراوە. باشە با پرسیارێکی ترت لێ بکەم لە ئیمتحانە، هەر با بیکەم بە پرسیارێکی تر. ئەمە پرسیاری یەکەم بوو داوا نەخشەکەی کرد، پرسیاری دووەم داوا داتاشراوی یەکەمی کرد، نەخشەکەمان دیاری کرد بە ڕێساکانی داتاشراوە، داتاشراوەکەیم دۆزیە و وتیشمان لەبەر ئەوە ڕێگەی پێناسە یەکسانە بە داتاشراوە یەکەم. خاڵی سێیەمیان پێمان بڵێت f ی چوار بدۆزەرەوە، یان پێمان بڵێت f فەتحەی چوار بدۆزەرەوە. ئەمەیان چی بکەم؟ سەیری وەڵامەکە بکە ئەزیزانی مامۆستا. f ی چوار ئەو چوارە لە ناو نەخشەکەدا ئەنێم. ئەها لەسەرەوە نەخشەکەمان سێ لەسەر چی بوو؟ نەخشەکەمان سێ لەسەر x بوو، بوو یەکسەر وەڵامە نەخشەکەمان بریتی بوو لە سێ لەسەر x، لە شوێنی هەر x ێک چواردا ئەنێم، ئەبێ بە سێ لەسەر چوار. ئەمە جۆرێکی پرسیار. و جۆری دووەمیان ئەمە خاڵی یەکەم بێت و خاڵی دووەم بێت، ئەلف و با بێت، ئەمە ئەلف بێ ئەمە با بێت. لە خاڵی دووەما بڵێ ئێ فەتحەی چوار بدۆزەرەوە. ئێمە وتمان ئەنجامی ئەمە کاتێک کە وردە وردە حەلی ئەکەیت ئەم وەڵامە دەرئەچێت. بەڵام ئێمە بۆ ئاسانکاری هاتین نەخشەکەمان هێنا، داتاشراوەی یەکەمیمان وەرگرت، ئەبێ بە ئەمە. باشە ناقسەن سێ لەسەر ئێکس دووجا لە داتاشراوەکە چوار دائەنێم. ئەڵێم f فەتحەی چوار یەکسانە داتاشراوەکە ناقسەن سێ لەسەر ئێکس توانی دوو بوو، ناقسەن سێکە وەکو خۆی لە شوێنی هەر ئێکسێک چوار دائەنێم، چوار توانی دوو ئەبێ بە شانزە. ئەوە هەڵەبژێری. باشە گیانە. پرسیارێکی تری وزاریش ئەمە پرسیارێکی تری وزاریە، پرسیاری هەژدەیە. ئەڵێ بە هەمان شێوە ئەڵێ ئەمە ڕێگەی پێناسەیە داوا نەخشەکەی کردو، بەڵام ئێمە ئێستا ئیشەڵا لقوپۆپی لێکەینەوە بۆی زیاتر تێبگەن ئێوە. بەس بەڵام پێش ئەوەی پرسیارەکەی وزاری حلکەم خوێنکارانی خۆشەویست با فکرەیەکتان پێ بڵێم. بۆ نمونە لە ئیمتحانە ئەڵێ لمیتی ئێکس دلتا ئێکس نزیکە بێتەوە لە سفر، باشە ئازیزان، و ئێفی سی زائیدەن دلتا ئێکس ناقسەن ئێفی سی لە خوارەوە دلتا ئێکس. ئازیزان هەر ژمارەیەکت بینی ئەگەر لە ئیمتحانە داوا بەهای سی کردبوو پێی وتی بەهای سی کامیانە، بەهای سی کامیانە، هەر ژمارەیەک لەگەڵ دلتا ئێکسا کۆ ببەوە ئەبێ بە بەهای سی. باشە بە قوربان، هەر ژمارەیەک لەگەڵ دلتا ئێکسا کۆ ببەوە ئەیکەی بە چی؟ ئەکەی بە بەهای سی. ئەوان ئاگادار بە. بۆ نمونە لە ئیمتحانە پرسیارێکت باتێ ئێگزامپلێکت بێنم پێت بڵێم لمیتی دلتا ئێکس نزیک بێتەوە لە سفر ناقسەن شەش زائیدەن دلتا ئێکس هەمووی بەتوانی دوو زائیدەن 36 لە خوارەوە دلتا ئێکس. پێت بڵێ بەهای سیەکە چەند دەکات؟ پێت بڵێ بەهای سی چەند دەکات؟ چەندە؟ ئەو کاتە کام ژمارە لەگەڵ دلتا ئێکس کۆکراوەتەوە؟ شەش. یەکسەر وەڵامەکە ئەڵێی سیەکەمان یەکسانە بە شەش. خۆشەویستان با لێرە پرسیارێکی تر دێتە کایەوە. ئەمە پرسیارێکی ڕاهێنانەکانە، ئاگادار بە هەر یەم وانەیە. باشە ئەگەر ئێوە لە ئیمتحانە پێتان بڵێ ئەمە پرسیاری یەکەم بێت، پرسیاری دووەم پێمان بڵێ ئێفی ئێکسەکە بدۆزەرەوە، ئێفی ئێکسەکە بدۆزەرەوە. باشە ئێمە چۆن ئێفی ئێکسیەوە بدۆزینەوە؟ بێگومان لەبەرەوەی دلتا ئێکس لە سفر نزیک بۆتەوە ئەو ڕێگە ڕێگەیەکی چیە؟ ڕێگەیەکی پێناسەیە. بڕۆ بەراورد دێ بکە لە ڕێگەی پێناسە، بڕۆ ڕێگەی پێناسەکەت نووسە و بەراوردی ئەمەی بکە. ئێکسەر بۆ خۆت ڕاستەوخۆ چیت بۆ دەرەچێت؟ ڕاستەوخۆ ئێفی ئێکسەکەت بۆ دەرەچێت. سەیری وەڵامەکە بکە. ڕێگەی پێناسە ئەنووسم، ئەنووسم لمیتی دلتا ئێکس نزیک بێتەوە لە سفر. باش ئەزیزان، و ئێفی ئێکس زائیدەن دلتا ئێکس ناقسی ئێفی ئێکس لە خوارەوە چیمان هەیە؟ دلتا ئێکسمان هەیە. باشە وتمان ئێکس زائید دلتا ئێکس لە شوێنی چی دانراوە؟ لە شوێنی ئێکس دانراوە. لە شوێنی چی دانراوە؟ لە شوێنی ئێکس دانراوە. کەواتە ئێستا کە ئەو بەراورد کەم لمیتی دلتا ئێکس نزیک بێتەوە لە سفر ئێفی ئێف نا عەفو بەڵێ ئێفی ببورن لە شوێنی ئێکسەکە چی دانراوە؟ ئێکس و سی فەرقی نییە. باشە ئێکسەکە شەشە، واتە شەش زائیدەن دلتا ئێکس ببورن با ناقسەکەی بۆ دابنینەوە و ناقسەن ئێفی شەش. ئەوە دیارە ئێفی شەش بۆ لێرە وایە کردوێتێ چەند وەڵامەکە کردوێتێ 36. ئەمە ڕێگەی پێناسەکەیە لە خوارەوە دلتا ئێکس. ئێمە زانیمان ئەمە ڕێگەی چییە؟ ئەمە ڕێگەی پێناسەکەیە. بەراوردی یەکەین لەگەڵ ئەم نەخشەیە ڕاستەوخۆ ئێف و سی و هەموو شتێکمان بۆ دەرەکەوێت. کەواتە ئێستاکانە من ئەگەر بمەوێت ئێفی ئێکسەکە دەرکەم وایە ئەم ناقسە ئەنووسم، ئەوە نووسیم ناقسەن شەش زائیدەن دلتا ئێکس بەتوانی دوو لە شوێنی جارێ پێم بڵێ ئەم شەش زائیدەن دلتا ئێکسە لە شوێنی چی دانراوە؟ لە شوێنی ئێکس دانراوە. ئەوە نووسیم ئێکس وایە توانەکەی چەندە؟ توانەکەی دووە، کەواتە توانی دوو. ئەمە ئەبێ بە نەخشەی ئێفەکە. ئەی مامۆستا سامان بۆ ئەم نەخشانەت هەڵنەبژارد ئێفی ئێکس یەکسانە بە ناقسەن ئێکس دوو جار زائیدەن 36؟ خۆشەویستان ئەم 36ە لە چیەوە هاتووە؟ لە ئێفی شەشەوە هاتووە. لە چیەوە هاتووە؟ لە ئێفی شەشەوە هاتووە. ئەم ناقسە باشە، ئەمە ئەم ناقسە لەگەڵ ئەم ناقسە ئەبێ بە چی؟ ئەبێ بە موجەب وایە لە شوێنی ئەم ئێکسە شەش دابنێ، شەش توانی دوو ئەبێ بە چی؟ ئەبێ بە 36. واتە تەنها ئەوەندە نەخشەکەیەتی. ناقسەن شەش زائیدەن شەش زائیدەن دلتا ئێکس لە شوێنی ئێکس دانراوە، ئێکس بە توانی دوو. ئەمە نەخشەکەیەتی. باشە ئەگەر پرسیارێکی ترت لێ بکەم، ئەمە دوو پرسیارمان دۆزیەوە، وتمان لە شوێنی هەر شتێک لەگەڵ دلتا ئێکس کۆ بکرێتەوە ئەبێ بە بەهای چی؟ ئەبێ بە بەهای سی. ئەمە وەڵام پرسیارێک. وە پرسیاری دووەم ئەڵێ f ی x م بۆ بدۆزەرەوە. شەش زائید delta x لە شوێنی چی دانراوە؟ لە شوێنی x دانراوە. کەواتە ئەڵێم ناقسەن x بە توانی دوو ئەبێ بە نەخشەکە. واز لەو ژمارەیە بێنە ئەو 36ە f ی شەشەکەیە. یەک یەک زۆر باش ئەگە پرسیارێکی ترت لێ بکەم با پرسیارێکی ترت بکەین limit ی delta x نزیک بێتەوە لە سفر وایە ناقسەن شەش زائیدەن delta x بە توانی دوو زائیدەن 36 باشە لە خوارەوە delta x ئەگەر پێمان بڵێ لە پرسیارەکە پێمان بڵێ f فەتحەی شەش بدۆزەرەوە چۆن وەڵامی پرسیارەکە بەمەوە؟ ئێ بە قوربانی ئەو دڵە تۆ بڕۆ چی بکە؟ بڕۆ ئەمە هەتا کۆتایی حلکە هەتا کۆتایی حلکە بڕوا بکە هەر ئەوەت بۆ دەرەچێتەوە ئە ئەم نەخشەیەت بۆ دەرەچێتەوە باشە ئەم نەخشێ عەفوم کە ببورن ئاواهینە ببورن ئەمە ئەمە بۆ ئەمە تا خوارەوە حل بکە ئەنجامی ئەمەت بۆ دەرەچێت. ئەنجامی داتاشراوی یەکەمت بۆ دەرەچێت چونکە وتمان ڕێگەی پێناسە یەکسانە بە داتاشراوی یەکەم یان ئەتوانی ڕێگەیەکی تری ئاسان بکەیت سەیری وەڵامەکە بکە بچۆ سەرەتا نەخشەکە دیاری کە کە لە سەرەوە دیاریمان کرد f x یەکسانە بە ناقسەن شەش زائید delta x ەکە لە شوێنی x دانرابوو بە توانی دوو ئەمە f ەکەمان دیاری کرد وایە ئەو داوای داتاشراوەکەی ناکات ئەم ڕێگەی پێناسە واتە داتاشراوی یەکەم کە وتی ئەمە بدۆزەرەوە یەعنی داتاشراوی یەکەم بدۆزەرەوە. کەواتە یەکسەر وەڵامەکە ئەڵێم f فەتحەی x یەکسانە ئەو دووە دێتە خوارەوە ناقسەن دوو x لە شوێنی هەر x ێکی چی دائەنێم شەش دائەنێم کەواتە وەڵامەکە ئەبێ بە ناقسەن دوو کڕەتی شەش یەکسەر وەڵامەکە ئەبێ بە ناقسەن دوانزە ئەوە ئەنجامی داتاشراوەکەیەتی و ئێستا بچین ئەمەش حل بکەین هەر ئەو ناقس دوانزەیەمان بۆ دەرەچێت دایت خوا با بچین ئەوە حلکەین لەو دیو ئەمان حلەکەین باشە. بابزانین هەر چیمان بۆ دەرەچێتەوە هەر ناقس دوانزەمان بۆ دەرەچێتەوە. limit ی delta x نزیک بێتەوە لە سفر ناقسەن شەش زائیدەن delta x بە توانی دوو زائیدەن 36 لە خوارەوە delta x. باشە گوتویەتی f فەتحەی شەشم بۆ بدۆزەرەوە. بە دوو ڕێگا کردمان. ڕێگەی یەکەمیان نەخشەکەمان هێنا، نەخشە ئەسڵیەکەمان هێنا، داتاشراوەکەیمان وەرگرت، شەشمان تیانا ئەوە وەڵامەکە دەرچوو. ڕێگەی دووەمیان ئەنجامی ئەمە ئەدۆزمەوە کە ئەنجامی ئەمە دۆزیەوە یەعنی داتاشراوی یەکەم. باشە یەعنی داتاشراوی یەکەم. سەیری وەڵامەکە بکە. limit ی delta x نزیک بێتەوە لە سفر ئەو کەوانەیە بکەرەوە. یەکەم دووجا ئەکاتە 36 زائید دوو ئەوەندە یەکەم کەڕەتی دووەم دوو کەڕە شەش دوانزە کەڕەتی delta x ئەکاتە دوانزە delta x زائیدەن دووەم دووجا delta x دووجا. ئەوە ئەو کەوانەیەمان کردەوە. باشە زائیدەن 36ەکە وەکو خۆی لە خوارەوە delta x ئەو ناقسە زەربی ناوە ئەکەم. limit ی delta x نزیک بێتەوە لە سفر ئەبێ بە ناقسەن 36 ئەو ناقسە زەربی ناوەکەم ناقسەن 12 delta x ناقسی delta x بە توانی دوو زائیدەن چیش هەیە لە دەرەوە زائیدەن 36 هەیە لە خوارەوە delta x ئەم ناقس 36 ئەو 36 ڕۆشتن وایە بەڵێ مامۆستا ڕۆشتن چی مایەوە ناقسەن 12 delta x مایەوە لە خواریش ناقسی چیش delta x بە توانی دوو مایەوە. باشە مامۆستا ئەی لە خوارەوە چی ماوەتەوە؟ delta x ماوەتەوە. دێین چیەکەین؟ limit ی delta x نزیک بێتەوە لە سفر ئەو ناقس delta x ێک بە هاوبەش وەرەگرین چونکم لێرەش هەیە و لێرەش هەیە ئەوە delta x ێکمان بە هاوبەش وەرگرت ناقس دوانزەکە مایەوە ناقسی delta x ێکیش مایەوە لە خوارەوە delta x ئەوە ئەوە خواحافیزیان بێت لە شوێنی ئەو delta x ەش سفر دانێم کەواتە وەڵامەکە چەند مایەوە؟ وەڵامەکە بوری بریتی بوو لە ناقس دوانزە. ئێستا ناقس دوانزە ناقسی delta x ماوەتەوە لە شوێنی delta x ەکە سفر دابنێ ناقس دوانزە زائیدەن سفر وەڵامەکە ناکاتە ناقس دوانزە. ئەمە ڕێگەی ئەتوانی ئەو ڕێگەیەش بکەی بەڵام ئاسانترین ڕێگە چی بوو؟ ناڵێ f فەتحە بدۆزەرەوە بۆ ئەم نەخشەیە بۆ ئەم بۆ ئەم ڕێگەی پێناسەیە وتمان ئەنجامی داتاشراوی یەکەمی نەخشەکە وەرەگرم ئەبێ بە ئەم ئەنجامە. سەرەتا وتمان نەخشەکە دیاریەکەین نەخشەکەش زۆر زۆر ئاسان دیاریەکرێت ناقسەکە ئەنووسمەوە ئەوە ناقسەن شەش زائید delta x لە شوێنی x دانراوە بە توانی چەند؟ بە توانی دوو. دەبڕۆ داتاشراوەکەی وەرگرە f فەتحەی x یەکسانە بە ناقسەن دوو x. لە شوێنی هەر x ێکیش ئەڵێ چی دابنێ؟ شەش دابنێ لە داتاشراوەکەیە ناقسەن دوو کەڕەتی شەش ئەکاتە ناقس دوانزە. ئەوە ڕێگەی دووەم ئەمەشیان ڕێگەی یەکەم. پرسیارێکی تری وزاریتان هەر لەسەر ئەم ڕێگەیە بۆ حلکەم. ئەم پرسیارەشمان هەیە پرسیاری وزاریە با بزانین ئەم پرسیارەش چۆن حلەکرێت ئەڵێ ئەگەر f یەکسان بێ بە چوار لەسەر x زۆر گرنگن ئەمانە ئازیزان ئاگادار بن ئەگەر f ئەمە وزاری باشە وزاری ئەگەر f ی x یەکسان بێت بە چوار لەسەر ڕەگی x ئەوە ئەنجامی ئەنجامی بەهای ئامانجی لمیتی دلتا x نزیک بێتەوە لە سفر f ی یەک زائیدەن دلتا x ناقسن f ی یەک لە خوارەوە دلتا x بدۆزەرەوە. ئازیزانم وەڵامەکان چی تایە؟ هەڵبژاردنن. نووسراوە یەک لەسەر دوو x دوو لەسەر x یەک لەسەر چوار یەک لەسەر x. با بزانین عەفو عەفو ئەنجامی تا ئەنجامی ئەوانە ببورن ئەوە کات ناقس دوو دوو ناقس یەک لەسەر دوو یەک لەسەر ڕەگی دوو. با بزانین کام ئەنجامانەی بۆ ئەبێت لەمانە بۆ ئەم نەخشەیە بۆ ئەم پرسیاری 21ەکە ئی پرسیاری وزاریە. خۆشەویستان وتم چیەکەی لە امتحاندا ئەتوانی ئەم نەخشەیە دروستکەی بەهۆی ئەمەوە باشە ئەتوانی ئەم نەخشەیە دروستکەی بۆ هۆی بەڵام ئەگەر خوێنکاری ئازیز عقل بێت و تێبگات لە پرسیارێک لە مەبەستی من ئەم ناڵێ ئەمە بدۆزەرەوە بەڵێ مامۆسا ئەڵێ ئەمە بدۆزەرەوە ئێ بە میوانی ئەو دڵەو بم ئەمە ڕێگەی پێناسەیە واتا داتاشراوی یەکەمی نەخشەکە یەعنی داتاشراوی یەکەم نەخشەکە من ئەچم داتاشراوی ئەم نەخشەیە ئەکەم بە ڕێگەی بە ڕێساکانی داتاشراوە لە شوێنی x ەکە یەک دائەنێم وەڵامەکەی هەڵەبژێرم لە امتحانی وزاریە کەواتە وەڵام نەخشەکە دێنم f x یەکسانە بە چوار لەسەر ڕەگی x. ئەگەر داتاشراوی ئەم نەخشەیەم دۆزیەوە ئەبێ بە ئەو ئەنجامە. باشە ئەبێ بە چی؟ ئەبێ بە ئەو ئەنجامە. سەرەتا نەخشەکە سادە بکە پێشەوەی داتاشراوی وەرگری ئەمە ئەتوانم داتاشراویشی وەرگرم بە ڕێگەی دابەش بە دابەشیش ئەتوانم داتاشراوەکەی وەرگرم ئەزیزان باشە بە دابەشیش ئەتوانم و ئەشتوانم بەم شێوەیە نەخشەکە سادە بکەم چوارەکە وەکو خۆی ئەم x ە ڕەگی x ە ئەتوانم بیکەم بە x بەتوانی یەک لەسەر دوو ئێسا بوو بە چوار x بەتوانی ناقسەن یەک لەسەر دوو. سەرەتا نەخشەکەم سادە کرد ئینجا داتاشراوەکەی وەرەگرم. ئەمە نۆم پێداون. f فەتحەی x یەکسانە بە چوارەکە وەکو خۆی ئەم ناقس یەک لەسەر دوو دێتە خوارەوە یەک دانەش لە کەوانەکە کەمە بێتەوە ئەڵێی ناقسەن یەک لەسەر دوو ناقسەن یەک باشە ئەزیزان چوارەکە و دووەکە کورت دەبێتەوە وەڵامەکە ئەبێ بە ناقسەن دوو ئەزیزان x بەتوانی دوو کەڕە ناقس یەک ناقس دوو ناقس یەک ئەکاتە ناقسەن سێ لەسەر دویان بە حاسیبە بنووسە ناقس یەک لەسەر دوو ناقس یەک ئەمەت بۆ دەرەچێت کەواتە ئەو ناقس دووە وەکو خۆی ئەمە دێنمەوە دێنمە ژێر کەرتەکەوە کەواتە ئەبێ بە x بەتوانی سێ لەسەر دوو. خۆشەویستان ئەمە ئەنجامی داتاشراوەکەی وایە؟ ئەمە ئەنجامی داتاشراوەکەیە. ئەو ئەڵێ ئەم ئەنجامەم بۆ بدۆزەرە. وتشمان ئەم ڕێگەی پێناسەیە واتە داتاشراوی یەکەم. لە داتاشراوەکەیە لە شوێنی هەر x ێک چی دائەنێم؟ یەک دائەنێم. کەواتە ئەوە f فەت ئەوە بریتی بوو لە f فەتحەی x. ئەڵێم f فەتحەی یەک یەکسانە بە ناقس دوو لەسەر یەک بەتوانی سێ لەسەر دوو وەڵامەکە ئەکاتە ناقس یەک بەتوانی سێ لەسەر دوو هەر ئەکاتە یەک وەڵامەکە کردیە ناقس دوو ئەچین بزانین لە هەڵبژاردنەکانە ناقس دووی تایە کەواتە خاڵی چی بۆ بێت خاڵی D بۆ بێت ناقس دووی تایە باشە بە قوربان ئەوە بریتی بوون لە کۆمەڵێک پرسیاری جوان لەسەر ئەوانەیە بۆ پرسیاری وزاری بوون. خاڵی چاودێرەکەتان با بۆ حلکەم خاڵی چاودێری سێ ئەڵێ داتاشراوی ئەم نەخشەیەم بۆ بدۆزەرەوە بە ڕێگەی پێناسە داتاشراوی ئەم نەخشەیە بدۆزەرەوە خاڵی دادە هەموو دیارینەکان خاڵی چاودێری سێ لاپەڕەکەی چەندە؟ لاپەڕە 82. بە ڕێگەی پێناسە ئەگەر لە ئیمتحانی وزاریا گوتی بە ڕێگەی پێناسە داتاشراوەی یان وتی لاری فەرقی نییە داتاشراوە یان لاری f ی x یەکسانە بە دوو لەسەر x بدۆزەرەوە. یان ناوی ناوی ڕێگەی پێناسەت پێ نەڵێ یان ناوی ڕێگەی پێناسەت پێ نەڵێ نەڵێ بە ڕێگەی پێناسە پێت بڵێ ئەنجامی بەهای ئامانجی لمیتی دلتا x نزیک بێتەوە لە سفر دوو لەسەر x زائیدەن دلتا x ناقسەن دوو لەسەر x لە خوارەوە دلتا x بدۆزەرەوە. خۆشەویستان کەوتی بە ڕێگەی پێناسە داتاشراو یان لاری ئەمە بدۆزە یان وتی ئەنجامی ئەم ئامانجە بدۆزەرەوە ئەمە یەعنی دات ئەمە یەعنی ڕێگەی پێناسە وایە یەعنی ڕێگەی پێناسە تۆ چیەکەی ئەو کاتە تۆ ڕاستەوخۆ بچۆ داتاشراوی ئەمە وەرگرە ئەبێ بە ئەم ئەنجامە ڕاستەوخۆ داتاشراوی ئەم نەخشەیە وەرەگری ئەبێ بە چی ئەبێ بە ئەو ئەنجامە کەواتە وەڵام سەیری وەڵامەکە بکە. ڕێگەی پێناسە ئەنووسین لیمیتی دلتا x نزیک بێتەوە لە سفر f ی x زائیدەن دلتا x ناقسەن f ی x لە خوارەوە دلتا x چیەکەین؟ لمیتی دلتا x نزیک بێتەوە لە سفر لە پرسیارەکەدا دووەکە وەک خۆی نووسینەوە ئەوە دووەکەمانەوە خۆی نووسیەوە ئەو نووسیمان دوو لە هەنگاوی یەکەما x زائید دلتا x لە شوێنی ئەو x ە دائەنێم باشە ئەبێ بە x زائیدەن دلتا x ناقس f x f x ەکەمان دوو لەسەر چییە؟ دوو لەسەر x ە لە خوارەوە چیم هەیە دلتا x. ئێ هاتۆ سێری کە خوێنکارانی خۆش ڕێک ڕێگەی چی دروست بووە؟ ڕێگەی پێناسە دروست بووە. کەواتە ناڵێ و ئەنجامم بۆ بدۆزەرەوە تۆ خۆتی لاگ مەکە لە ئیمتحاندا بچۆ داتاشراوی ئەوە وەرگرە ئەبێ بە ئەم ئەنجامە. باشە ئەبێ بە ئەم ئەنجامە واتە ئەم ئەنجامە هەتا خوارەوە حل بکەین هەر وەڵامەکە بێتەوە داتاشراوی ئەم نەخشەکە نەخشەکە دێنم f x یەکسانە بە دوو لەسەر x سادەی ئەەکەم ئەڵێم دوو x توانی ناقس یەک چونکم ئەوە یەک بۆی بۆی یاسای دابەش بەکار نێنم باشە داتاشراوی ئەوە وەرەگرم ئەڵێم f فەتحەی x یەکسانە ئەو ناقس یەکە دێتە خوارەوە ئەبێ بە ناقس دوو یەک دانەش لە توانەکە کەمەکەمەوە ناقس دوو ناقس یەکی کە ناقس یەک ناقس یەکی کە ناکاتە چی ئەکاتە ناقس دوو کەواتە وەڵامەکە ئەبێ بە ناقس دوو لەسەر x توانی دوو ئەمە هەڵبژێرە لە ئیمتحانە ئەمە هەڵبژێرە باشە ئەزیزانم ئەمە هەڵەبژێرین پرسیارێکی تر داتاشراوەی یان پرسیارەکە پێڵم پێ بڵێم f ی x یەکسان بێت بە x توانی سێ ئەنجامی لمیتی دلتا x نزیک بێتەوە لە سفر x زائیدەن دلتا x بە توانی سێ ناقسەن x بە توانی سێ لە خوارەوە دلتا x بدۆزەرەوە. ئەمە یعنی چی خوێنکارانی خۆشەویست؟ ئەمە یعنی ڕێگەی پێناسە وایە؟ ئەمە ڕێگەی پێناسە. ڕێگەی پێناسە واتە داتاشراوی یەکەم. داتا داتاشراوی یەکەم. کەواتە من چی یەکەم؟ ئەچم داتاشراوی نەخشەکە وەرەگرم ئەبێ بە نەتیجەی ئەمە. ئەبێ بە نەتیجەی ڕێگەی پێناسەکە. کەواتە ئەڵێم f فەتحەی x یەکسانە. ئەو سێیە دێتە خوارێ، یەک دانەش لە توانەکە کەمە بێتەوە. ئەوە وەڵامەکەیەتی. وە بچی ئەم نەخشەیەش بدۆزیتەوە بە ڕێگای دوور و درێژ هەر ئەو نەخشە ئەو ئەو ئەنجامە ئەکات. بچینە سەر ڕاهێنانەکان بچینە سەر ڕاهێنانەکان ڕاهێنانەکان لاپەڕە 83 ئەڵێ لاری نەخشەکە لە خاڵێکی دیاریکراودا بدۆزەرەوە یاک دوو سێ کامیان بەلاتەوە قورسە و ئاسانە پێم بڵێ با بۆ حلکەم حەزەکەی با یەکەمیانت بۆ حلکەم ڕاهێنان لاپەڕە 83 چەنەمیان ئەڵێ لاری یەکەمیان حلەکەین ئەڵێ لاری بدۆزەرەوە بە ڕێگەی با پێت بڵێ لە ئیمتحاندا پێت بڵێ بە ڕێگەی پێناسە کاتێک لە خاڵی دیاریکراودا لە خاڵی دیاریکراودا نەخشەکەمان بریتی بێت لە سێ ناقسی دوو x. و خاڵەکەش بریتی بێت لە ناقس یەک و پێنج. ئەزیزانم سەیرێکی برای خۆتان بکەن. ڕێگەی یەکەمیان چیەکەیت؟ ڕێگەی یەکەمیان باشە پێویست بە ناکات ڕێگەی پێناسە و ئەم شتانە بنووسیت. وتمان داتاشراوی نەخشە داتاشراوی یەکەمی ئەمە ڕێ یەکسانە بە ڕێگەی پێناسە. یەکسەر وەڵامەکە ئەڵێی f فەتحەی x یەکسانە داتاشراوی ژمارە سفرە. باشە ناقسن داتاشراوی دووەکە وەک خۆی نووسمەوە داتاشراوی x یەکە کەواتە وەڵامەکە کاتە ناقس دوو. کەواتە ئێستا پێمان بڵێ f فەتحەی x ەکە چەندە؟ ناقس یەک. هەر وەڵامەکە چەنەکات؟ هەر وەڵامەکە ناقس دووەکات. لەبەرەوە چی تیا نەماوە؟ لەبەر ئەوە لە داتاشراوەکە x ی تیا نەماوە تا ناقس یەکی تیا دابنێم. کەواتە تۆ لە ئیمتحانی وزاریا چی هەڵەبژێری؟ ناقس دوو هەڵەبژێری. ئەمە هیچی تری تیا نیە کە ئەو ناڵێ لاری بدۆزەرەوە لاری واتە داتاشراوی یەکەم. باشە ئەزیزانم ئەمە وەڵامی ئەو پرسیارە تەنها ئەوەندە بوو. با یەک دوو تێبینیت بۆ بنووسم دوو تێبی دووسێ تێبینی تێبینی گرنگ زۆر گرنگ ئەزیزان ئاگات لێبێ نرخی ڕووت نرخی ڕووت توانای داتاشرانی نییە توانای چی نییە؟ داتاشرانی نییە. بۆ؟ ئەمە وێنەی نرخی ڕووت ئامایە لەبەر ئەو گۆشە دروست ئەکات گۆشە. باشە ئەزیزانم یان ئێمە وا فێربووین ئەڵێین نوکی تیژ دروست ئەکات خۆی گۆشە دروست ئەکات ئەمە نرخی ڕووتە وێنەی نرخی ڕووتە مادام گۆشە دروست دەکات کەواتە ئەوە بێ بەچی ئەبە توانای داتاشرانی نییە نرخی ڕووت بە هیچ شێوەیەک توانای داتاشرانی نییە ئەمە یەکەمیان. یوان ئەتوانین بڵێین زیاتر لە لێکەوتێکی هەیە یەعنی لێرە لاریەکی هەیە و لێرەش لاریەکی هەیە کاتە زیاتر لە لاریەکی هەیە لاریەکیانی یەک ئەکات لاریەکیشانی ناقس یەک ئەکات ئاگادار بە باشە بە قوربان واتا زیاتر لە لاریەکی هەیە ئەمە یەکەمیان خاڵی دووەمیان ئەم نەخشانە توانای داتاشتانیان نییە ئەم نەخشانە ئەم نەخشانە چیان نییە توانای داتاشتانیان نییە توانای داتاشتانیان نییە یەکەمیان نرخی ڕووت بوو خاڵی دووەمیان هەر کاتێک نەخشەیەکمان هەبوو بەو شێوەیە بوو نووسرا بوو x جا زائید بێ یان ناقس ژمارەیەک لێرە دانرا بێت ئەم توانە نووسرا بێت a لەسەر b ئەگەر ئەو a یە بچووکتر بێت لەو b یە ئەوە 100% ئەم نەخشەیە توانای داتاشرانی نابێت لەو بەهایەدا چونکم کاتێک کە داتاشراوەکەی وەرەگری ئەبێ بە کرد ژێرەکەی ئەبێ بە سفر ئەو کاتە بەردەوام نابێت ئەمە خاڵی دووەم خاڵی سێیەمیان هەر کاتێک f ی x یەکسان بوو بۆ نمونە ژمارەمان هەبێت لەسەر یان ژمارە یان نەخشە بێت هیچ کێشەمان نییە نەخشە بەڵام دوایی سادە نەکرێت لەسەر x زائید بێت یان ناقس c بێت ئەوە لەو بەهایەدا توانای داتاشرانی نییە ئاگادار بە باشە لەو بەهایەدا توانای داتاشرانی نییە ئەم نەخشانە توانای داتاشرانیان نییە یەکەمیان نرخی ڕووت، خاڵی دووەمیان x زائید و ناقسن c، x زائید بێت یان ناقس ئەو ژمارەیە زائید یان ناقس بێت a لەسەر b بە مەرجێک ئەو a یە بچووکتر بێت لە b ئەو نەخشەیە توانای داتاشرانی نییە ئاگاداربە باش ئەزیزانم و نەخشەیەکی تر نەخشەیەکی تر هەر کاتێک کرد بێت ئەو کاتە بەردەوام نیە لەو خاڵەدا ئەگە بەردەوامم نەبوو لەو خاڵەدا ئەو کاتە ئەو نەخشەیەش توانای داتاشرانی نیە با example ێکت پێ بڵێم لە ئیمتحانی وزاریەکە بۆت هاتۆتەوە باشە ئەزیزان سەیری کە پرسیارێکی گرنگ پرسیاری گرنگ پرسیاری گرنگ لەو زاریا نەخشەیەکە دەداتێ ئەڵێ f ی x یەکسانە بە نرخی ڕووتی x هەر نرخی ڕووتێک بێت لێرە ئەڵێ ئەوە ئەنجامی لمیتی دلتا x نزیک بێتەوە لە سفر f ی x زائیدەن دلتا x ناقسەن f ی x لە خوارەوە دلتا x بدۆزەرەوە. ئەزیزانم جوان هیوادارم تێبگەن زۆر زۆر بە جوانی تێبگەن لە پرسیارەکەی مامۆستا سامان. لێرە ئەمە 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 یعنی چی؟ ئەمە یعنی ڕێگەی پێناسە وایە؟ ئەی ڕێگەی پێناسە یعنی چی بوو؟ یعنی داتاشراوی یەکەم. ئێ باشە ئەو ئەڵێ ئەنجامی ئەمە بدۆزەرەوە ئەنجامی ئەمە بدۆزەرەوە یەعنی داتاشراوەی ئەمە بدۆزەرەوە ئەوە نی تۆ لێرە کوتوتە ئەمانە توانای داتاشرانیان نیە نرخی ڕووت لەوانە توانای داتاشرانی نیە چونکە لە زیاتر لە لێکەوتێکی هەیە کە نەخشەیەک زیاتر لە لێکەوتێکی هەبوو یان زیاتر لە لاریەکی هەبوو ئەو نەخشەیە توانای داتاشرانی نیە یەکسەر وەڵامەکە لە ئیمتحانی وزاریا بنووسە بوونی نیە چی هەڵەبژێری بوونی نیە هەڵەبژێری یان ئەڵێی توانای داتاشرانی نیە. توانای داتاشرانی نییە ئەوە هەڵبژێرە باشە ئەزیزانم دیار نەبووە بێڵێمەوە نمونەیەکی تر با لەسەر خاڵی دووەم بنووسین ئەمە هەر لە کتێبەکەیا هەیە. لە کتێبەکە هەیە نووسراوە f ی x یەکسانە بە بۆ نمونە x ناقسی سێ بە توانی یەک لەسەر دوو. خۆشەویستان ئایا ئەم نەخشەیە توانای داتاشرانی هەیە؟ ئەم نەخشەیە توانای داتاشرانی نییە. ئەم نەخشەیە چی نییە؟ توانای داتاشرانی نییە. بۆ؟ لە کوێدا؟ لە x یەکسانە بە سێدا. مامۆسا بۆ؟ کاتێک کە داتاشراوەی ئەمە وەرەگرم داتاشراوەکەی ئەبێ بە کەرت. ئەبێ بە چی؟ ئەبێ بە کەرت. لە کەرتەکە لە ژێر کەرتەکە سێ دابنێ کەواتە بەردەوام نابێت، توانای داتاشرانی نابێت، ژێرەی داتاشراوەکە کا بە سفر. واتە هەر نەخشەیەکت بینی x زائید یان ناقس ئەو ژمارەیە زائید یان ناقس بێت بە توانی a لەسەر b بە مەرجێک ئەو a یە بچووکتر بێت لەو b یە ئەوە ئەو نەخشەیە توانای داتاشرانی نابێت ئێستا یەک بچووکترە لە دوو یان لە دوو بچووکتر نییە کەواتە توانای داتاشرانی نابێت ئەمە نەخشەیەکی تر f ی x یەکسانە بۆ نمونە یەک لەسەر x ناقسی یەک x زائید یەک ئەم نەخشەیەش توانای داتاشرانی نابێت بۆ لە x یەکسانە بە ناقس یەکدا دڵنیابە کە توانای داتاشرانی نییە. بۆ هۆکار مامۆسا؟ چونکم کاتێک کە داتاشراوەکەی ئەمە وەرەگری بە ڕێگەی ڕێساکان ئەکاتە ناقس یەک لەسەر x زائید یەک بە توانی دوو. ئەگەر ناقس یەک لە داتاشراوەکەیا دابنێم ناقس یەک کۆی یەک ئەبێ بە سفر ئەبێ بە ناقس فەتحەی ناقسەن یەک ئەها ژێری دەری داتاشراوەکە ئەکاتە سفر کەواتە بەردەوام نییە و توانای داتاشرانی نییە. باشە بە قوربان با بۆت بکەم بە پرسیار هەر لەسەر ئەم بیکەم تێکەڵاوی کەم لەگەڵ ئەو وانەیە پرسیارێکت بۆ بێتەوە پێت بڵێ یەک لەسەر x زائیدەن یەک ئەوە ئەنجامی لمیتی دەلتا x نزیک بێتەوە لە سفر f ی x زائیدەن دەلتا x ناقسەن f ی x دەلتا x بدۆزەرەوە بە میوانت دڵەبم ئێمە وتمان ئەمە یعنی چی؟ ئەمە یعنی ڕێگەی پێناسە. ئەی مامۆستا ڕێگەی پێناسە یعنی چی؟ یعنی داتاشراوی یەکەم وایە؟ کەواتە ئەگەر ئەوەت بەداتێ پێت بڵێ ئەگەر f یەکسان بێ بە یەک لەسەر x زائید یەک ئەنجامی ئەم نەخشەیەم بۆ بدۆزەرەوە ئەو کاتە ڕاستەوخۆ ئەڵێی چی؟ ئەڵێی ئەم نەخشەیە ئا بەس لێرە خەریب و هەڵەیەکی بچکۆلەکە بکەین با ئەمە بکا بە ناقسەن یەک ئەبێ ئەم نرخە بکا بە چی؟ ئەبێ ئەم نرخە بکا بە ناقس یەک. ئەوەی کەین بە ناقس یەک، ئەمەش ئەڵێین f با پرسیارەکە بنووسمەوە. لمیتی دەلتا x نزیک بێتەوە لە سفر f ی ناقسەن یەک زائیدەن دەلتا x ناقسەن f ی یەک لە سەرەوە دەلتا x پێمان بڵێ بدۆزەرەوە بە میوانە بم ئێمە ئەڵێین ئەم نەخشەیە یەعنی ڕێگەی پێناسە ئەم ئەم کە ئەم شێوەیەت بینی یەعنی ڕێگەی پێناسە ئەی مامۆستا ڕێگەی پێناسە یەعنی چی یەعنی داتاشراوی یەکەم کاتێ داتاشراوی ئەمە تا خوارەوە حلەکەیت باشە تا خوارەوە حلەکەیت دوای ئەوە ناقزیەکی تیادا ئەنەی ژێرەی کەتەکە ئەکا بە سفر یەکسەر کەواتە یەکسەر ئەڵێم چی ئەڵێم توانای داتاشرانی نییە توانای چی نییە داتاشرانی نییە بەس یەکسەر ئەوە هەڵبژێرە بۆ لە کوێدا لە x یەکسانە بە ناقز یەکدا. باشە ئەزیزان چوگم کاتێک کە داتاشراوی ئەو وەرەگری وتمان ئەکاتە ناقس یەک لەسەر ئەوە ژێری داتاشراوەکە کا بە سفر هەر ئەو جۆرە نەخشانەتان بینین ئەو کاتە توانای داتاشرانیان نییە. ئەها وەکو ئەم نەخشانەن ئەزیزان سێریکی من کە نەگەر دیار بێ لە لاتانەوە پرسیاری 34 تا 36 ئەڵێ لە کوێدا توانای داتاشرانی هەیە و لە کوێدا توانای داتاشرانی لە هەموو بەهاکاندا توانای داتاشرانی هەیە بەڵام لە ناقس یەکدا نیەتی. چوگم هەم ئەبێ بە دەرکەناری ستونی هەم کاتێک داتاشراوەکەی وەرگرم ژێرەی داتاشراوەکە بکا بە سفر ئەمە لە نا ها لە لە ناقس لە ناقس سێ و سێدا توانای داتاشرانی نییە لەبەر ئەو گۆشەی دروست کردوە نوکی تیژە لە نوکی تیژ و گۆشەدا توانای داتاشرانیان نییە ئەمەیان خۆی گۆشەیە بەڵام ئەمە نوکی توژە نرخی ڕووت گۆشەیە بەڵام ئەمە نوکی تیژە دوو لەسەر سێ سەیری کە ئەمە نرخی ڕووت بوو نرخی ڕووتەکە یەکسان کە بە سفر x دووجار ناقس نۆ یەکسانە بە سفر نۆیەکە ئەچێ بە بەر ڕەگی بۆرگە بێ بە زائید ناقسەن سێ لە زائید و ناقس سێدا توانای داتاشرانی نییە ئەمە لە دوودا توانای داتاشرانی نییە چونکە وتمان دوو لە بەو مەرجەی دوو بچووکتر بێت لە سێ یانی سەرای سەرەی کەتەکە بچووکتر بێت لە ژێرەی کەتەکە ئەو نەخشانە توانای داتاشرانیان نییە یا کە ئەم وێنانەت بۆ هاتەوە بە وێنە بۆ تاتەوە ئەمە لەبەرەوەی بەردەوام نییە پچڕان هەیە دەرکەناری ستونی هەیە توانای داتاشرانی نییە نوکی تی گۆشە هەیە نوکی تیش هەیە ئەمانە توانای داتاشرانیان نییە. پرسیارێکی ترمان با پرسیارێکی تر حلکەین. دەڵێ لە پرسیاری چوار تا یانزە. داتاشراوی هەر نەخشەیەک بە بەکارهێنانی ئامانجەکان بدۆزەرەوە یەعنی بە پێک بکەرەنانی ڕێگەی پێناسە. کامیانتان پێ قورسە بۆ نمونە با حەلی کەین. ئەوانمان حەل کرد. با ئەمان حەل کەین. شتێک شتێک یانی تۆزێ ناڕەحەت بێت. ئەمان حلەکەین ئەم نۆیە حلەکەین باشە ئەزیزان با ئەم پرسیاری نۆیە حل بکەین. ئەرە تۆزە بردوومەتە ئەو لابزانە دیارە دادا ئێستاکانە سەیری پرسیاری نۆیەم پرسیاری نۆیەم لاپەڕەکەی چەندە؟ لاپەڕە 83ە ئەڵێ بە بەکارهێنانی ئامانجەکان داتاشراوەی f ی x یەکسانە بە ڕەگی x زائیدەن یەک بدۆزەرەوە. نا ئەمە حەزەکەی دێنمە ئەم لاوە بدۆزەرەوە. خۆشەویستان با بین با بە دوو ڕێگا بۆتان حلکەم ڕێگەی دوور و درێژ و ئیتر بە هەردووکیانی تیاابێ ئەمە ئیمتحانی وزاریە نەوەکو لە ئیمتحانە ئەم نەخشەیەت نەداتێ هەر بڵێ ئەمەم بۆ تەواو بکە سێری وەڵامەکە بکە بە هەر فێر ببی باشە ئەڵێ لیمیتی delta x نزیک بێتەوە لە سفر ناڵێ بە بەکارهێنانی ئامانجەکان ئەچم پێناسەی ئامانجەکان ئەنووسم ڕێساکەی ئەنووسم f ی x زائیدەن delta x ناقسن f ی x لە خوارەوە چیمانەیە delta x مان هەیە. لیمیتی delta x نزیک بێتەوە لە سفرەکە بنووسە لە هەنگاوی یەکەمە x زائید delta x لە شوێنی ئەو x ە دابنێ ڕەگەکەی بۆ ئەنووسم ئەوە ڕەگەکەم نووسی لە شوێنی ئەم x ە چیمان نووسی x زائید delta x مان نووسی با بە ماجیکێکی تر x زائیدەن delta x خۆی چی لەگەڵایە زائید یەکی لەگەڵایە زائید یەکەکە بنووسەرەوە زائیدەن یەک ئەمە ئەمیان ناقس f ی x f ی x ەکە نەخشە ئەسڵیەکەیە x زائیدەن یەک لە خوارەوە چیمان هەیە delta x. زۆر باشە بە زۆر ڕێگا پێم وتن ئەگەر لە ئیمتحانا بڵێ ئەم ئەنجامە بدۆزەرەوە باشە بڵێ ئەم ئەنجامە بدۆزەرەوە سەرەتا بۆ خۆت سەرەتا بۆ خۆت نەخشە ئەسڵیەکە دیاریکە واتا نەخشەی f ئەگەر ئەمەی نایتێ تەنها لە ئیمتحانی وزاریا وتی ئەمەم بۆ بدۆزەرەوە. بچۆ نەخشە ئەسڵیەکە دیاری کە ئەمە ڕێگەی پێناسەیە بەراوردی کە لەگەڵ ڕێگەی پێناسەکە کەواتە ئەو ناقسە ناقسی پرسیارەکەیە کەواتە f ی x ەکە بریتیە لە x زائیدەن یەک وایە بریتیە لە x زائید لە ڕەگی x زائید یەک ئەگەر بێم ئێستاکانە ئەمە تەواو نەکەم بێم بە ڕێگەی خێرا بیکەم لێرە f ی x ەکەم چییە؟ f ی x ەکەم ڕەگی x زائیدەن یەکە ئەو پێ ناڵێ ئەو ئەنجامە بدۆزەرەوە بە ڕێگەی بە بەکارهێنانی ئامانجەکان داتاشراوەی ئەوە بدۆزەرەوە ئەمەشمان کرد ئەوەی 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 لێ دروست بوو وایە ئەگەر بڵێ ئەمە بدۆزەرەوە بە ڕێگەی پێ بڵێ بیدۆزەوە یان بڵێ داتاشراوی ئەوە بدۆزەوە هەر هەمان وەڵامەکات ئەچم داتاشراوی نەخشەکە وەرەگرم داتاشراوی ڕەگ پێشووتر لە ڕێساکانە بۆم باسکردن داتاشراوی دوو ئەوەندەی دوو دائەنێم لە بەردەمی ڕەگەکەیە x زائیدەن یەک و داتاشراوی ناو ڕەگەکەش لە سەری کە دائەنێم داتاشراوی x دەکاتە یەک ی ژمارەکە سفرە ئەبێ ئەو ئەنجامەم بۆ دەرچێت کاتێک ئەمەش حلەکەم ئەبێ ئەو ئەنجامەم بۆ دەرچێت چونکە وتمان ڕێگەی پێناسە واتا داتاشراوی یەکەم کەواتە با بێم یان ئەمەشیان تەواوکەم با ئێساوە ئەزانین کە ئەنجامەکەی ئەوەکە با بێین بە ڕێگای دوور و درێژەکەش حەلیکەین کەواتە لیمیتی delta x نزیک بێتەوە لە سفر x زائیدەن delta x زائیدەن یەک ناقسەن ڕەگی x زائیدەن یەک لە خوارەوە delta x. خۆشەویستان ئەمە پێشووتر لە ئامانجەکانیشا باسی ئەوە مامۆستا بەڕێزەکان باسی ئەوانەمان کردووە. ئەمە بەچی ئێستاکانە خۆ لەم کەرت و ئەم شتانە ڕزگارەکەی لە باری نادیار و شت ڕزگارەکەی ئەبێ زەڕبی ئاوەڵەکەی بکەم وایە لەبەرئەوەی ڕەگە شیتەڵ نابێت مەجبورم پەنا بۆچی بەرم بۆ ئاوەڵەکەی بەرم ئاوەڵی سەرە ئاوەڵی سەرەش بریتیە بێ لە چی؟ x زائیدەن delta x زائیدەن یەک، تەنها ئەم نیشانەی نێوانیان ئەکەم بە زائید هیچی تر. x زائیدەن یەک لە خوارەوە بە هەمان شێوە x زائیدەن delta x زائید یەک زائیدی x زائیدەن یەک ئەیکەم بە ئاوەڵ. باشە ئەزیزان ئێستا ئێمە سوور ئەزانین کە ئەنجامەکەی ئەوەکە بەڵام هەر لەبەر هەندێک خوێنکار بۆی فێری ڕێگەی ئاوەڵەکەش ببێت. فێری ڕێگەی حلکردنەکەشی ببێت. یەکەم و یەکەم کەڕەتی یەکتر کە و دووەم و دووەم کەڕەتی یەکتر کە. ئەمە لە کاتی ئاوەڵا وا بکە. هیچ غەڵەتێک دروست نابێت. ژێرەکە وەکو خۆی بنووسەرەوە، delta x، x زائیدەن delta x زائیدەن یەک زائیدی x زائیدەن یەک. ئەوە ژێرەی کەرتەکەمان وەکو خۆمان نووسیوە. ڕەگ لەگەڵ ڕەگا ئەڕوات، ئەوە پێشووتر فێری ئەوە ببوون x زائید delta x زائیدەن یەکڕەتی خۆی بکا کە هەردووکیان ناو ڕەگەکان وەکو یەکتر بوون تەنها ڕەگەکان ئەڕوات ئەبێ بە x زائیدەن delta x زائیدەن یەک. ناقس کەڕەتی زاید ئەکاتە ناقس کەوانەیەکیشی بۆ ئەکەمەوە x ڕەگی x زائیدەن یەک کەڕەتی ڕەگی x زائید یەک هەر ئەکاتەوە x زائیدەن یەک ئەوە لیمیتەکەت هیچ بۆ نووسیوەتەوە ئەم ناقسە زەڕبی ناوەوە ئەکەین ئەمە بێ بە ناقس و ئەم زایدەش ئەبێ بە ناقس باشە ئەزیزان ناقس یەک لەگەڵ زائید یەک ئەڕوات x لەگەڵ ناقسەن x دەڕوات چی مایەوە؟ لە سەرەی کەرتەکە delta x مایەوە ئەی لە ژێرەی کەرتەکە delta x ئەمەش وەکو خۆی ئەمە وەک خۆی ئەو delta x و delta x ە ڕۆشتن کەواتە ئێستا نەتیجەکە بوو بەچی لە سەرەی کەرت یەک مایەوە لە ژێرەی کەرتیش x زائیدەن delta x زائید یەک زائیدی x زائید یەک ماوەتەوە. ئەڵێ با delta x ەکە لە چی نزیک ببێتەوە؟ لە سفر، واتە لە شوێنی delta x ەکە سفر دابنێ. ئەگەر لە شوێنی delta x ەکە سفر دابنێم ئەبێ بە یەک لەسەر ئەم delta x ە ئەبێ بە سفر وایە؟ کەواتە ڕەگی x زائیدەن یەک زائیدەن ڕەگی x زائیدەن یەک ئەمە بەردەمەکەی یەکە ئەمەش بەردەمەکەی یەکە هەردووکشان لێگەچن یەک و یەک ئەکاتە دوو ڕەگی x زائید یەک کەواتە ئەو نەتیجەی کردەوە یان نەیکردەوە؟ کەواتە ئەوەی کردەوە. تۆ سەیری کە لێرە بە یەک کەلیمە حلە بێت ئەگەر خوێنکارەکە تێگەشت بێ لە هەدەفمان و ئەگەر بچێ حلیشی کە ئاوا بەو ڕێگا دوور و درێژەیە. باشە بە قوربان. کەواتە ئەگەر وتی ئەنجامی ئەمە بە ڕێگەی پێناسە بدۆزەرەوە حەقی پێناسەکەت نەبێت ڕاستەوخۆ داتاشراوی ئەوە وەرگرە بێ بە ڕێگەی پێناسە. ئەمە یەکەم. وە یان پێی وتی ئەمەم بۆ بدۆزەرەوە. ئەمەم بۆ بدۆزەرەوە. ئەچی نەخشە ئەسڵیەکە دیاری ئەکەی بریتیە لە ڕەگی x زائیدەن یەک ڕەگی x زائید یەک داتاشراوەکەی وەرەگری ئەبێ بە ئەو ئەنجامە. با پرسیارێکی ترتان پێ بڵێم ئەم پرسیارە پرسیاری وزاریە کە هاتۆتەوە لە وزاریە لە وزاریە ئەم پرسیارە هاتۆتەوە پرسیاری چوارەمیان هاتۆتەوە کاگە خوێنجان دیارە سەیرێکی من کە ئەڵێم f ی x یەکسانە بە سێ ئەڵێ ئەنجامی ئامانجی لیمیتی delta x نزیک بێتەوە لە سفر f ی مەسەلەن پێت بڵێ یەک زائیدەن delta x ناقسەن f ی یەک لە خوارەوە delta x بڵێ بڵێ بدۆزەرەوە بە میوانی ئەو دڵەوە بم ئەوە من یەک دانە سەعاتە باسی ئەو کەلیمە یەکەم پێت ئەڵێم ئەمە یعنی داتاشراوی یەکەم وایە تۆ بچۆ داتاشراوی ئەم نەخشەیە وەرگە یەکسەرە بێ بە نەتیجە ئەنجامی ئەمە کەواتە یەکسەر وەڵامەکە بێ بەچی وەڵام، نەخشەکە بێنە f ی x یەکسانە بە سێ. داتاشراوی ژمارە داتاشراوی ژمارە چی ئەکات؟ داتاشراوی ژمارە سفر ئەکات. داتاشراوی ژمارە چی ئەکات؟ داتاشراوی ژمارە سفر ئەکات. کەواتە تۆ لە ئیمتحانە ئەم وەڵامە هەڵەبژێری سفر. ئەمە ڕێگایەک. باشە ڕێگایەکی ترتان با پێ بڵێم لێرە. ئا نرخی ڕووتەکەمان پێوتن ویستم باسی ئەوە بکەم بەڵام پێمان وتن. پرسیارێکی تر هەیە لە پرسیاری دوانزەوە هەتا پانزە پێمان پێمان ئەڵێ هاوکێشەی لێکەوت بدۆزەرەوە باشە هاوکێشەی چی بدۆزەرەوە هاوکێشەی لێکەوت بدۆزەرەوە پرسیاری چەندتان بۆ حلکەم پانزەتان بۆ حلەکەم پانزە لە هەمویان قورستر بێ بە حساب پرسیاری پانزە پرسیاری پانزە لاپەڕە 83 ئەڵێ هاوکێشەی لێکەوت بدۆزەرەوە بۆ f ی x یەکسانە بە x زائیدەن چوار لەسەر x لە خاڵی چوار و پێنجدا سەیرێکی مامۆسا بکە سەیرێکی من کە بە میوانی ئەو دڵۆ بم سەیرێکی من کە هەناسەکەی مامۆسا هاوکێشەی لێکەوت ئەبێت تۆ لە هاوکێشەی لێکەوت خاڵی لێکەوتنت هەبێت ئەبێ ئەم سێ شتانەت هەبێت لە لێک لە هاوکێشەی لێکەوتە ئەبێ x یەک و y یەکت هەبێت باشە ئەزیزانم ئەوە لێرە تۆ x یەک و y یەکت هەیە باشە ئەزیزان و خاڵی دووەمیان لاریت هەبێت چیمان هەبێت لاریت هەبێت بەڵام لێرە خۆ ئەم نەخشەیە ڕاهاوکێشەی ڕاستەهێڵ نییە بە شێوەی گشتی یانی a x زائیدەن b y زائیدەن c یەکسانە بە سفر بڵێین لاری یەکسانە بە ناقس a لەسەر b ئاگادار بە ئەلەو شێوە نییە وەنیە ئەمە چەماوەیە. و پێویستە ئەمە x یەک و y یەکمان هەبێت، پێویستە لاریشمان هەبێت، ئینجا کە هاوکێشەی لێکەوت y کەمی y یەک یەکسانە بە لاری x ناقس x یەک، ئەوە ئەبێ بە هاوکێشەی چی؟ هاوکێشەی لێکەوت. ئەزیزانم ئەبێ ئەم سێ شتە بزانی لە هاوکێشەی لێکەوتە. یەکەم خاڵی لێکەوتنت هەبێت کە خاڵی لێکەوتن x یەک y یەکە، و خاڵی دووەمیان لاریمان هەبێت. ئەی مامۆستا خۆ لێ لە لاریم نییە چی بکەم؟ ئێستا پێ دەڵێم چیەکەیت. سەیری وەڵامەکە بکە دڵی مامۆستا، سەیریکی من کە ئامان لەگەڵ بەشی یەکەمان لێت تێکەڵاو نەبێت. بەشی یەکەم هەمووی هاوکێشە بوو، هەموو ئەیگوت هاوکێشەی ئەو نەخشەیە بدۆزەرەوە کە بەو خاڵەدا بڕوات و لاریەکەی ئەوە بێت یان تەریب بێ لەگەڵ ئەوە تەریب بێ. لەوێ شێوەی گشتی ئەداینێ، بەڵام لێرە ئەمە چەماوەیە، ئاگادار بە هەر پرسیارێک لەسەر شێوەی y یەکسانە بە mx زائیدەن b و ax زائیدەن by زائیدەن c، ئەمە هاوکێش، ئەمە ڕاستە هێڵن، بەڵام ئەمە چەماوەیە ئەبێ بە نەخشە. باشە ئەگەر لەسەر ئەم شێوەیە نەبوو ئەبێ تۆ چی بکەیت؟ ئەبێ داتاشتاوی ئەم نەخشەیە وەرگری، ئەبێ داتاشتاوی نەخشەکە وەرگری. کە داتاشتاوی ئەم نەخشەیەت وەرگر لە شوێنی x ەکە چوارت دانا ڕاستەوخۆ ئەبێ بە ئەو لاریە. باشە ئەزیزان، کەواتە ئێستا من ئەچم داتاشتاوی ئەم نەخشەیە وەرەگرم، ئەڵێم f ی x یەکسانە بە x زائیدەن چوار لەسەر x. با لێرە ئەوەتان بۆ بڵێمەوە بۆی لێتان تێک نەچێت. هەر کاتێ لە پرسیارێکا خاڵێکی پێدای لەگەڵ نەخشەیەکیش وتی چی بدۆزەرەوە؟ وتی هاوکێشەی لێکەوتەکەی بدۆزەرەوە. وتی هاوکێشەی لێکەوتەکەی بدۆزەرەوە. ئەبێ خاڵی لێکەوتن و لاری تەبێ. ئەی مامۆستا چۆن لاری بدۆزمەوە؟ ئەبێ داتاشتاوی ئەم نەخشەیە وەرگری کە داتاشتاوەکەی وەرگرت x ی تیا مابوو، داتاشتاوەکە لە شوێنی x ژمارەکەی x ەکە دابنێ ڕاستەوخۆ ئەو وەڵامە ئەبێ بە لاری. بەڵام من پێش ئەوەی داتاشتاوەکەی وەرگرم سادەی ئەکەم بۆی داتاشتاوەکەی دوور و درێژ نەبێت. x ەکە وەکو خۆی زائید چوارەکە وەک خۆی، ئەو x ە توانەکەی موجەبەکە ئەچێتە سەرەوە ئەبێ بە سالب. ئێستا من داتاشتاوی ئەم نەخشەیە وەرەگرم، ئەڵێم f فەتحەی x یەکسانە بە داتاشتاوی x ئەکاتە یەک، ئەو ناقس هەر یەکەشیان بە جیا وەرەگری چونکە مەینەکان زایدە، ئەو ناقسە دێتە خوارەوە ئەبێ بە ناقسەن چوار، یەک دانەش لە توانەکە کەمەکەیتەوە ئەبێ بە ناقس دوو. کەواتە ئێستا وەڵامەکە بوو بە یەک ناقسی چوار لەسەر ئەو x ەکەی توانەکەی سالبە بە توانی دوو. ئەمە داتاشتاوەکەیەتی وایە کە ئەڵێ داتاشتاوە ئاگادار بە داتاشتاوەی یەکەم یەعنی لاری، یەعنی چی؟ یەعنی لاری. ئێستا لە داتاشتاوەکەیە چواری تیادا ئەنێم ڕاستەوخۆ ئەبێ بە لاری. کەواتە ئێستا ئەڵێم f فەتحەی چوار یەکسانە یەک ناقسی چوار لەسەر x ەکەمان چەندە؟ وتم چوارە، چوار توانی دووی کە کاتە شانزە وایە. ئێستاکان ئەگەر مە حلکەم شانزە کە ڕەتی یەکە کاتە شانزە، شانزە ناقس چوارە کاتە دوانزە لەسەر شانزە وایە. کە کورتکردنەوەی بۆ بکەین هەردووکیان بەسەر چیا کورت دەبنەوە؟ بەسەر چوارا کورت دەبنەوە، ئەبێ بە سێ لەسەر چوار. ئێستا ئەمە لاریەکەمان هەیە، ئەمە لاریە و خاڵیشمان هەیە، کەواتە یاسای چی بۆ بەکاردێنم؟ یاسای لاری و خاڵی بۆ بەکاردێنم. کەواتە ئێمە لاریەکەمان بریتە لە چی؟ بریتە لە سێ لەسەر چوار و خاڵەکەشمان هەیە بریتە لە چوار و پێنج. ئەمە x یەک y یەک. یاسای لاری و خاڵی بۆ بەکار بێنە ئەبێ بە هاوکێشەی لێکەوت. ئەڵێی y ناقسی y یەک، y یەکمان چەندە؟ پێنجە، یەکسانە بە لاری، لاریەکەشمان سێ لەسەر چوارە، x ناقسی x یەکمان بریتە لە چوار. ئیتر فێرمان کردوون لە بەشی یەکەمە ژێرەی کەرتەکە کە ڕەتی ئێراکەیت و سەرەی کەرتەکەش کە ڕەتی ئەماکەی ئەبێ بە هاوکێشەی لێکەوت. حەزم کرد لێرە قسەیەکی تر بکەم لەسەر ئەمە. باشە مامۆستا سامان، من چۆن لە ئیمتحانی وزاریە بزانم ئەمە هاوکێشەی لێکەوتە بۆ ئەم نەخشەیە؟ خۆشەویستان بە دوو شێوە بزانە. ئەو خاڵەی کە دراوە x ەکە لێرە لە هاوکێشەی لێکەوتەکە ئەبێ دابنی ئەبێ y ەکە دەرچێتەوە، ئەبێ چی دەرچێتەوە؟ ئەبێ y ەکە دەرچێتەوە. ئەمە ڕێگەی یەکەمیان. و ئەبێ لاری ئەمەش هەمان لاری ئەوە دەرچێتەوە. یعنی ئەمە لاری ئەمە چەندە؟ سێ لەسەر چوار نییە؟ هەر لێرە خۆی بۆ خۆی دیارە. یان ئەوە ئەو کاتە ئەوە بەکاربێنە، ناقسەن a لەسەر b ەکە بەکاربێنە. لاری ئەوە دڵنیا بە ئەو کاتە ئەکاتە سێ لەسەر چوار. و لاری ئەمەش داتاشتاوی ئەمە وەرەگری چواری تیادا ئەنێ هەرە بێ بکاتەوە چەند؟ هەرە بێ بکاتەوە سێ لەسەر چوار. واتە ئەبێ لاریەکان یەکسان بێت و ئەو خاڵەش لە نەخشەکە دابنیت واکە بکاتەوە. با پرسیاری سێنزەشتان بۆ حلکەم. داوا چیمان لێکات؟ داوا هاوکێشەی لێکەوتمان لێکات. هاوکێشەی لێکەوت بۆ f x یەکسانە بە x توانی سێ لە خاڵی. 4 و 5. 4 و 5 نا ببورن لە خاڵی 2 8 لە خاڵی 2 لەگەڵ 8 بۆ چووکم کاتێ دوو لێرەدا ئەنیت ئەی با لێرە پرسیارەکە بکەین بە شێوەیەکی تر ئەڵێ هاوکێشەی ئەو لێکەوت بۆ ئەم نەخشەیە بدۆزەرەوە لە x یەکسانە بە دوودا تەنها x ەکەی دابێ بە جەنابت. سەیری وەڵامەکە بکە خوشک و برایانی مامۆستا سامان سەیری کێرەکە سەیری وەڵامەکە بکە. x ەکە لە نەخشەکە دابنێ بۆی y بۆی y دەست بکەوێ. ئەڵێم y یەکسانە بە f ی دوو یەکسانە بە دوو توانی سێ یەکسانە بە هەشت. کەواتە ئێساوە خاڵەکەمان هەیە دوو هەشت ئەوە x یەک ئەوەش y یەک. باشە ئەزیزان و ئەچم داتاشراوی ئەم نەخشەیە وەرەگرم ئەبێ بە لاری. ئەڵێم f فەتحەی x یەکسانە بە سێ x بە توانی دوو. لە داتاشراوەکەیە x ەکەدا ئەنێم چونکم بەس x ی تیاماوە لە داتاشراوەکەیە دوو سێ دوو بەتوانی دوو ئەکاتە چوار دوانزە. ئەمە بوو بەچی ببوو بە لاریش. کەواتە ئێستا ئێمە لاریەکەمان چەندە؟ لاریەکەمان دوانزەیە و خاڵەکەشمان چەندە؟ دوو هەشتە. ئەی هاوکێشەی لێکەوە دەڵێ چی مامۆستا؟ ئەڵێ y ناقسی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک. y ناقسی y یەک y یەکمان چەندە؟ هەشتە. لاریەکەمان بریتە لە دوانزە x ناقسی x یەکمان بریتە لە تەنها جۆر خوێنکارانی خۆشی فکری ئەم جۆرە پرسیارانە تەنها ئەوەندەیە کە نەخشەیەکی دا داتاشراوەکەی وەرەگریە بێ بە لاری هەچی تر. ئەو دوانزەیە کە ڕەتی ناو کەوانەکە بکە ئەبێ بە دوانزە x ناقس دوانزە کە ڕەتی دووە کاتە 24 ئەو ناقس هەشتەش بێنە بۆ ئێرە بێ بە زائیدە نەشت. کەواتە وەڵامەکە بوو بە دوانزە x ناقسی هەشت ناقسی دوان 24 کە ئەکاتە ناقس شانزە. باشە؟ باشە مامۆستا سامان من چۆن بزانم کە ڕاستم کردووە؟ ئازیزان جوان جوان سەیری ئێرەکەن دڵی مامۆستا. ئەمە ئەگەر بکەینەوە سەر شێوەی گشتیش بۆ زیاتر تێگەشتن چۆن بکەینەوە سەر شێوەی گشتی؟ دوانزە x ەکە وەکو خۆی ناقس شانزەکە وەکو خۆی ئەو y ە موجەبە ئەچێ ئەبێ بەو لابێ بە ناقسەن y ئەوە بوو بە a x b y c ئەوە بوو بە شێوەی گشتی وایە. باشە مامۆستا من لە ئیمتحانە ئەگەر ئەمانەم نەزانی بیکەم چۆن بزانم ئەمە هاوکێشەی لێکەوتە بۆ ئەم نەخشەیە؟ خۆشەویستان بە دوو ڕێگا پێم وتن. ڕێگە یەکەم ئەبێ لە شوێنی x ەکە چی دابنێی؟ دوو دابنێین هەشت بکاتەوە. با بزانین وایە دوانزە کەڕەتی دووە کاتە 24 24 شانزەی لێ بڕوا ئەکاتە هەشت وایە ئەبێ بە هەشت. ئێستا کەواتە بوو بە دوانزە کەڕەتی دوو ناقسی y ناقسی شانزە یەکسانە بە سفر. ناقسەن y لێرە ئەمێنێتەوە دوانزە کەڕەتی دوو 24 24 ناقسی شانزە کاتە هەشت ئەو هەشتە موجەبەکە ئەچێتە ئەو بەرەوێ بە ناقسە نەشت. ناقس و ناقسەکە ئەڕۆن بەیەکەوە کەواتە y ەکە چەندی کردەوە؟ هەشتی کردەوە. هەر ئەوە بەس نییە خاڵەکە پاسەدانی بکات، تەنها ئەوە بەس نییە ئەبێ ئەو خاڵەی کە لێرە هەیە پاسەدانی نەخشەکە بکات یا هاوکێشەی لێکەوتەکەش بکات. ئەمە ڕێگەی یەکەمیان. ڕێگەی دووەمیان ئەبێ لاری ئەمە و لاری ئەوە هەمان شت بن. لاری ئەوە چی ئەکات؟ ئەکاتە ناقسەن a لەسەر b وایە ئەوە پێشتر لە بەش یەکا خوێندومانە ناقس a یەکە بەردەمی x ەکەیە b یەکەش بەردەمی y ەکەیە ئەکاتەوە چی؟ ئەکاتەوە دوانزە. ئەی داتاشراوی ئەوەمان وەرگرت دوومان تیادانا هەرچەندی کردەوە دوانزە و دوانزەی کرد. وابزانم زۆر زۆر ڕوون و ئاشکرایە. دوو پرسیاری زۆر گرنگ و جوان، پرسیاری شانزە و حەڤدە دوو پرسیارن هەتا بڵێ پرسیارێکی جوانن و زانیاریەکی زۆر زۆر جوانیان تایە. ئازیزان سێ چارەکە ئەڵێ هاوکێشەی لێکەوت دیسان داوا y کەمی y یەک یەکسانە بە لاری x کەمی x مان لێکات وە ئەبێ خاڵ و لاریمان نەبێت. داوا هاوکێشەی لێکەوتمان لێکات کاتێک نەخشەیەکی تەریب واتە ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە بە کوردی کە هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە کە ئەمەیان تەری بێت بە ئەمەیان ئەم دوانە هەردووکیان تەری بن بە یەکتر. چۆن ئەو کاتە هاوکێشەی لێکەوتەکەی بدۆزمەوە؟ خۆشەویستان چ کاتێک دوو ڕاستەیەڵ تەریب دەبن بە یەکتر؟ کاتێک لاریەکانیان یەکسان بێ بە یەکتر. ئەچم داتاشراوی ئەمە ئەدۆزمەوە ئەبێ بە لاری. و لاری ئەمەش دەدۆزمەوە، هەردوو لاریەکان یەکسان ئەکەم بە یەکتر، نرخی x دەدۆزمەوە. باشە کە چونکم بۆ خۆی ئەڵێ هاوکێشەی لێکەوتێکی نەخشەی تەریب بدۆزەرەوە، بەو ڕاستی ئەڵێ کە هاوکێشەکەی دیاریکراوە. x یەکمان نییە، y یەکمان نییە و لاریشمان نییە. لاری ئەمە و ئەمە ئەدۆزمەوە، هەردووکیان یەکسانیان ئەکەم بە یەکتر ئەبێ بە تەریب، چونکم لاری یەکەم یەکسان بێ بە لاری دووەم ئەبێ بە دوو ڕاستێڵی تەریب. دوای ئەوە x ئەدۆزمەوە کە یەکسانم کردن بە یەکتر، x ەکە لە ناو نەخشەکە دائەنێم y ئەدۆزمەوە، ئیتر هەر سێ خاڵەکانمان هەیە x یەک y یەک و لاریەکەش، ئینجا هاوکێشەی لاری و خاڵ ئەنووسم. باشە ئەزیزان، پرسیاری 16 ئەڵێ چی؟ پرسیاری 16 گرنگە، زۆریش گرنگە نەکەم. لاپەڕەکەی چەندە؟ لاپەڕە 84ە. ئەڵێ هاوکێشەی ڕاستەهێڵی تەریب بدۆزەرەوە کە خۆی پرسیارەکە ئاوایە، هاوکێشەی ڕاستەهێڵی تەریب بدۆزەرەوە کاتێک عەفوو f ی x یەکسان بێت بە x توانی سێ زائیدەن دوو تەریب بێت بە چی؟ تەریب بێت بە سێ x ناقسی y زائیدەن یەک یەکسانە بە سفر. خۆشەویستان جوان جوان گوێ لە برای خۆتان بگرن. داوا هاوکێشەی ڕاستەیەڵمان لێکات، هاوکێشەی ڕاستەیەڵ کەواتە بە کوردی و بە پوختی ئەزانین داوا چیمان لێکات. داوا y کەمی y یەک یەکسانە بەلاری x کەمی x یەکمان لێکات. باشە مامۆستا من چۆن ئەوە بزانم وشەی چی گوێ لێ بووە؟ وشەی تەریبت گوێ لێ بووە. کەواتە سەیری وەڵامەکە کە دوو ڕاستەیەڵ تەریب دەبن کاتێ لاریەکانیان یەکسان بن. ئەچم داتاشراوی ئەم نەخشەیە ئەدۆزمەوە کە یەک داتاشراوە وتم یەکسانە بەلاری، یەکسانی ئەمە ئەبێ بەلاری یەکەم، یەکسانی ئەەکەم بەلاری ڕاستەیەڵەکە. باشە بە قوربان، کەواتە چۆن داتاشراوەی ئەمە بدۆزمەوە؟ f فەتحەی x یەکسانە ئی ئەمانە دۆزمەوە، توانەکە دێتە خوارەوە، یەک دانە لە توانەکە کەمە بێتەوە، داتاشراوی ژمارەش سفرە. ئەمە ناوی ئەنێم لاری یەکەم. باشە ئەزیزان، ئەمە ناو ئەنێم لاری ئەەکەم. و لاری ڕاستەیەڵەکە چۆن نەدۆزرێتەوە؟ ئی سێ x ناقسی سێ x ناقسی y زائیدەن یەکەکە، سێ x ناقسی y زائید یەک یەکسانە بە سفر. چۆن؟ ئەمە شێوەیەکی گشتیە وایە، ئەتوانین بڵین لاری یەکسانە بە ناقسەن a لەسەر b. ناقسەن a یەکە بەردەمی x ەکەیە کە سێ کات، b یەکەش بەردەمی y ەکەیە ناقزیەکە دەکاتە سێ. ئەچم هەردوو لاریەکە یەکسانەکەم بە یەکتر، واتە داتاشراوی ئەمە و لاری ئەمە یەکسانەکەم بە یەکتر، چونکم داتاشراوی ئەمە بێتە لاری یەکسان یەکەم بە لاری ئەمە. سێ x دووجا یەکسان ئەەکەم بە سێ. باشە ئەزیزان، چونکم ئەڵێم لاری یەکەم یەکسانە بە لاری دووەم، ئەوەکەین بە لاری دووەم. بەهای x ەکە دۆزینەوە، x دووجا یەکسانە بە یەک، ڕێک بۆ هەردوو لا وەرەگرم x یەکسانە بە زائید و ناقسەن یەک. ئەوە x م دەستکەوت. ئەو x ە لە نەخشە ئەسلەکەدا ئەنێم y یەکیش ئەدۆزمەوە. باشە کەواتە ئەڵێم کاتێک x ەکەمان یەکسان بێت بە یەک، بابزانین y ەکە چیەکات. f یەک یەکسانە بە یەک توانی سێ زائیدەن دوو یەکسانە بە سێ. باشە یەکسانە بە چەند؟ یەکسانە بە سێ. کەواتە ئێستا خاڵەکە بوو بە چی و چی؟ بوو بە یەک و سێ. ئەی لاریەکەمان چەندە مامۆسا؟ لاریەکەمان هەر کامێکیان بەکاردێنی بەکاری بێن، لاری ئەمە بەکاردێنی و لاری ئەمەیان بەکاردێنی هەر هەمان شتە. لاریەکەمان سێیە. کەواتە با بچین هاوکێشەی لێکەوتەکەی بۆ بدۆزینەوە. ئێستا ئەمە x یەک y یەک x دوو y دوو، دوو هاوکێشەی لێکەوتم هەیە، لەبەرەوە چەند بای x م هەیە؟ دوو بای x م هەیە. ئەو کاتە ئەڵێم y کەمی y یەک یەکسانە بە لاری x کەمی x یەک. باشە y کەمی y یەکمان بریتە لە سێ، میمەکەمان بریتە لە سێ بە هەمان شێوە، x ناقسی x یەکمان بریتە لە یەک. ئەمە کە ڕەتی ناو کەوانەکە ئەکەین ئەڵێین y یەکسانە بە سێ x ناقسی سێ، ئەوە چێتە ئەو بەرەبێ بە زائیدەن سێ، ئەو دوانە ئەڕۆن y یەکسانە بە سێ x. ئەمە هاوکێشەی لێکەوتێکیان. لەبەر ئەوە دوو بەهای x م دەست کەوتۆ، کەواتە بێ دوو هاوکێشەی لێکەوتم هەبێت. ئەمە ئەگەر x ەکە یەک بێت، ئەی ئەگەر x ەکەمان یەکسان بێ بە ناقز یەک، با بزانین y ەکەی چیەکات. ئەڵێین f ی ناقز یەک یەکسانە بە ناقسەن یەک بە توانی سێ. زائیدەن دوو چەند ئەکات؟ ئەکاتە یەک. ناقس یەک بە توانی سێ ئەکاتە ناقس یەک زائید دووی کە ئەکاتە یەک. کەواتە خاڵەکە بوو بە چی و چی؟ خاڵەکە بوو بە ناقس یەک و یەک. وایە ئەزیزان؟ لاریەکەشمان چەندە؟ لاریەکەمان هەر سێیە. دە هاوکێشەیەکی تری لێکەوت بۆ ئەمە ئەبێ بدۆزینەوە. ئەڵێین y کەمی y یەک یەکسانە بە میم ئێکس کەمی ئێکس یەک. y کەمی y یەکمان چەندە؟ ناقس یەکە. لەگەڵ ئەو ناقسە ئەبێ بە زائید یەک. یەکسانە. لاریەکەمان سێیە. ئێکس ناقسی ئێکس یەکمان عەفوەن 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 y کەمی y یەک y یەکمان بریتە لە یەک ئەو ناقسە وەک خۆی ئەمێنێتەوە ئەوە یەک لە چاوی بکەم. یەکسانە بە لاری ئێکس ناقسی ئێکس یەک ناقس لەگەڵ ئەو ناقس یەکەیە ئەبێ بە زائیدەن یەک. ئێستاکانەوە هاوکێشەکەی با بزانین چی لێ دێت ئەو سێ زەڕبی ناوەکەین ئەبێ بە سێ ئێکس زائیدەن سێ ئەو ناقس یەکەش ئەچێتە ئەو بەر کەواتە بوو بە سێ ئێکس زائیدەن چوار. ئەو دوو هاوکێشەی لێکەوتەم هەیە. باش ئەزیزان. پرسیارێکی ترمان هەیە ئەم پرسیاری حەڤەشتان با بۆ حلکەم. پرسیاری حەڤەش پرسیارێکی گرنگە لەبەرەوە ئەبێت تۆ بزانی داتاشراوەکەی و ئەمانەی چۆن ئەدۆزرێنەوە. پرسیاری حەڤە ئەو ئەویش بە هەمان شێوە گرنگە زۆر زۆر لە کۆمەڵێک ڕۆ زۆر زۆر گرنگە ئەو پرسیارە. ئەڵێ هاوکێشەی لێکەوتی تەریب بدۆزەوە کاتێ ئێفی ئێکسەکەمان یەکسان بێت بە یەک لەسەر ڕەگی ئێکس خۆی ئەمە تەریبە بە ڕاستە هێڵەکە فاریزە ئێکس زائیدەن دووای ناقسی شەش یەکسانە بە سفر. خۆشەویستان ئەو داوا چیمان لێکات؟ داوا هاوکێشەی لێکەوتمان لێکات. هاوکێشەی لێکەوت پێویستە ئێکس یەک وای یەکت هەبێت و لاریشت هەبێت ئینجا یاسای لاری و خاڵ بەکاربێنین. بەڵام ئەگەر سەیری پرسیارەکە بکەم وشەی چی گوێ لێ بووە؟ وشەی تەریبت گوێ لێ بووە. کەواتە ئەچی چی ئەکەیت؟ داتاشتاوی ئەم نەخشەیە ئەدۆزیتەوە یەکسانی ئەکەی بە لاری ئەمە. داتاشتاوی ئەم نەخشەیە ئەدۆزیتەوە ئی نەخشەکە یەکسانی ئەکەی بە داتا لاری ئەمە. کە داتاشراوی ئەمە دۆزیەوە یەعنی لاری و لاری ئەمەش بدۆزەرەوە ئەو کاتە با بین فەرموو لەگەڵ دەستی منە سەیری وەڵامەکە بکە پێش هەموو شتێک سادەی بکە نەخشەکەم بۆ سادە بکە یەک لەسەر ئەم ئێکسا ئەمە ڕەگەیە ئەیکەمەوە بە ئێکس یەک لەسەر دوو وایە ڕەگەکە لا ئەبەم ئەزانن یەک لەسەر دوو ئەچێتە سەرەوە ئەبێ بە ناقسەن یەک لەسەر دوو ئێستاکان ئەچم داتاشراوەکەی وەرەگرم داتاشراوی ئەمە چۆن وەرگرم مامۆسام داتاشراوی ئەوە بەو شێوە وەرگرە، ناقس یەک لەسەر دووەکە دێتە خوارەوە، یەک دانە لە توانەکە کەمەکەمەوە، ئەبێ بە ناقسەن یەک لەسەر دوو ناقسەن یەک، خۆشەویستان کەواتە وەڵامەکە ئەبێ بە ناقسەن یەک عەفو ئەبێ بە ناقسەن یەک لەسەر دووەکە وەک خۆی ئێکس توانی ناقس یەک لەسەر دوو ناقس یەک ئەکاتە ناقسەن سێ لەسەر چەند ئەکاتە ناقس سێ لەسەر دوو ئینجا کانە ئەتوانم بڵێم ناقسەن یەک لەسەر دوو ئەمە بێنمەوە ژێر کەرتەکە بکاتە ئێکس بە توانی سێ لەسەر دوو و جارێکی تریش بیکەم بە ڕەگ نەوەکو داتاشراوی ئەوم لێ داوا بکات لە ئیمتحاندا ئەکاتە ناقس یەک لەسەر دوو ڕەگی سەیری کە بابزانین ئەمە چۆن ئەکەینەوە ڕەگ لە لایڤی یەکەما باسم کرد لە لایڤی یەکەم و دووەما لە ڕێساکانی داتاشراوە ئەوەی کە لەسەر کەرتەکەی دێتە ژێر ڕەگەکەوە و ئەوەی تریش دەچێتە سەر ڕەگەکە کە دووە نانووسرێت باشە دوو نانووسرێت ئەمە ئێساکە نەبوو بە ئێف فەتحە واتە لاری ئەمە ئی ئەمەیان ئەمە ئی ئەو نەخشەیان بوو و لاری ئەمەش لەبەرەوەی ڕاستە هێڵە لەسەر شێوەی گشتیە ئەی ئێکس زائیدەن بی وای زائیدەن سی یەکسانە بە سفر ئەوان ئاسانە میمەکە ئەکاتە چی ئەکاتە ناقسەن ئەی لەسەر بی خۆشتوانی وایە بە تەنیا بێڵیتەوە داتاشراوەکەی وەرگریت ئەشتوانی ئەوە بکەیت. ئەشتوانی داتاش لە ئەتوانی داتاشت وایەکە بە تەنیا بێڵیتەوە داتاشراوەکەی وەرگری هەروەها هەر ئەکاتە لاری ناقس ئەی لەسەر بی ناقس یەک لەسەر بی بیەکە بەردەمی وایەکەیە ئەکاتە دوو مامۆسا لێرەوە چی بکەم ئێستا تۆ ئاوا ئەمەندەت حل کردو وایە دەبچوو هەردوو لاریەکان یەکسان کە بە یەکتر واتە ئەمە و داتاشراوی ئەمە و لاری ئەمە یەکسان کە بە یەکتر چوگم داتاشراوە یەکسانە بە لاری ناقسەن یەک لەسەر دووەکە یەکسانەکەم بە ناقسەن یەک لەسەر دوو ڕەگی ئێکس توانی سێ. لێرە توانم کورتکردنەوە شت کەم بەڵام بە خوێنکارەکە سەری لێ تێک نەچێت. ئەم ناقسە و ئەو ناقسە ئەڕۆن بە یەکەوە دوولا و دوو نێوانی ئەکەم دوو. دوو ڕەگی x بە توانی سێ کە ڕەتی یەک هەر ئەکاتەوە دوو ڕەگی x بە توانی سێ یەکسانە بە دوو کە ڕە یەک ئەکاتە دوو. هەردوو لا دابەشی دوو بکە کەواتە ڕەگی x بە توانی سێ یەکسانە بە یەک وایە چکم دوو دابەشی دوو ئەکاتە یەک. توانی سێ بۆ هەردوو لا وەرگرە. عەفوەن عەفوەن ڕەگی دوو بۆ هەردووکیان توانی دوو بۆ هەردوو لا وەرگرە دووەکە و ڕەگەکە ئەڕۆن ئەبێ بە x سێجا یەکسانە بە یەک. لەبەرئەوەی x سێجا جارێکی تر ڕەگی سێجا وەرگرە بۆ هەردوولا ئەمە خوا حافیزی بێت x ەکەمان چەندمان بۆ دەرچوو؟ کەواتە x ەکەمان یەکمان بۆ دەرچوو. خوێنکارانی خۆشەویست هەر کاتێک دوو نەخشەت یەکسان کرد بە یەکتر لەبەر ئەوە توێتی تەریب هەردوو لاریەکەمان یەکسان کردو بە هەموو هەدەفەکە دۆزینەوەی x ە. اینجا ئەو x ە لە نەخشە ئەسڵیەکەدا ئەنێن بۆی چیمان بۆ دەستکەوێت y مان دەستکەوێت جا لەوە دایبنیت یان لەوە دایبنیت پێم وایە هەر هەمان وەڵامەکاتەوە بەس لە نەخشە ئەسڵیەکە دایبنێ لەوەوە y یەکسانە بە f یەک یەکسانە بە یەک لەسەر ڕەگی یەک لە نەخشە ئەسڵیەکە دامان بۆی دۆزینەوەی y ەکە کەواتە ئەکاتە یەک کەواتە ئێستا خاڵەکە بوو بە چی و چی؟ خاڵەکەمان مامۆستا سامان بوو بە یەک و یەک ئەوە یەک و یەک. ئەی ئەزیزانم لاریەکەمان چەندە؟ لاریەکەمان ناقس یەک لەسەر دووە. یەک لاریان بێنە. ناقسن یەک لەسەر دووە. داوا چی لێکردووی خۆشەویستان؟ داوا هاوکێشەی لێکەوتی لێکردووی. دادە گیان من ئیشەڵا هەر پێنج دەقەیەکی تر کۆتایی پێ دێنم ئینشەڵا. ئێستا ئەمە x یەکت هەیە y یەکیشت هەیە و لاریشت هەیە وایە؟ کەواتە هاوکێشەی لێکەوتمان لێ داوا ئەکات. هاوکێشەی لێکەوت یاساکەی چۆنە؟ ئەڵێین y کەمی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک. ئیتر لێرەوە وابزانم لێرە ئیشەڵا ئیشەکەمان ئاسان کردووە. y ناقسی y یەک y یەکمان یەکە. میمەکەمان ناقسەن یەک لەسەر دووە. x ناقسی x یەکمان هەر یەکە. ئینجا لێرە ئەمە کەڕەتی ناوەکە یان کەرتەکە لا ئەبەیت ئەو دووە زەربی ئێرەکە و ئەو ناقس یەکەش کەڕەتی بەرامبەرکە. وەڵامەکە ئەبێ بە با وەرەقەیەکی تر بێنم. y ناقسی یەک یەکسانە بە ناقس یەک لەسەر دوو x ناقسی یەک ئەو ناقس یەکە زەڕبی ئێرەکە ئەو دۆش کەڕەتی ئەوکە ئەبێ بە دوو y ناقسی دوو یەکسانە بە ناقس یەک x زائیدی یەک. بیکەمە سەر شێوەی گشتی ئەمە هەموو دێنم بۆ ئەم بەرد ئەڵێم دوو y زائیدەن x ناقس دووەکە وەکو خۆی ئەم زائیدەکە دێنم بۆ ئەم بەر یەکسان یەکەم بە سفر کەواتە دوو y عەفوەن ئەگەر بیکەمە شێوەی گشتیە بێ x لە پێشەوە بێت ببورن ئەمە هەموو دێنم بۆ ئەم بەر ئەبێ بە x یعنی یەک x زائیدەن دوو y ناقسی دوو ئەمە زائید یەکە دێتە ئەم بەرە بێ بە ناقس یەک کەواتە نیشانەی بەس ئەمە ناگۆڕێن ئەمە ناگۆڕێن دوو y ناقس دووەکە وەکو خۆی دوو y ناقس دووەکە وەکو خۆی ئەمە یەکی موجەب بوو هاتە ئەم بەر بوو بە ناقس ئەمە ئەمە ناقس یەک بوو بوو بە بوو بە ناقس یەک x بوو بە یەک x یەکسانی کە بە سفر. باشە مامۆستا من چۆن بزانم ڕاستم کردووە لە ئیمتحانی وزاریا؟ من چۆن بزانم ئەم هاوکێشەی هەڵبژێرم لە ئیمتحانە؟ خۆشەویستان وەرە با شتێکتان پێ بڵێم وەڵا زۆر زۆر ئاسانە یعنی بڕوا بکەن زۆر زۆر ئاسانە. تۆ چۆن ئەزانی ئەمە هاوکێشەیەکی تەریب بە ئەم دوانەیە؟ باشە ئەمە هاوکێشەیەکی تەریبە بە ئەم دوانە. ئەزیزان ئەبێ لاری ئەمەش بدۆزمەوە هەمان لاری ئەوە بکات. ئەبێ هەمان لاری ئەم دوانە بکات. باشە بە قوربان و ئەو خاڵەش ئەبێ پاسادانیان بکات. ئێستا ئەمە گەر ڕێگەیەکی خێرا بۆی بەکار بێنم لە ئیمتحانە تۆ چۆن ئەزانی ئەمە هاوکێشەیەکی تەریب بەو ڕاستەهێڵەی بەو نەخشەیە ئەڕوات. باشە هاوکێشەیەکی تەریبە بۆ ئەم نەخشەیە. ببورن ئەمە ئەمە هاوکێشەی ڕاستەهێڵە هاوکێشەیەکی تەریبە بۆ ئەم نەخشەیە. دای با لاریەکەی بدۆزینەوە میم ئەکاتە چی؟ ئەکاتە ناقس بەردەمی x لەسەر بەردەمی y ناقس a لەسەر b وایە ناقسەن یەک لەسەر b b یەکە چەندە؟ ئەمە لاریەکەی چەندی کرد؟ لاریەکەی ناقس یەک لەسەر دووی نەکرد؟ ئێ باشە لاری ئەمە و لاری ئەمەش هەر چەندیان کردووە؟ وەڵا مامۆستا هەر ناقس یەک لەسەر دوویان کردووە. ئەمە ڕێگەی یەکەم. ڕێگەی دووەمیان ئەمە ڕێگەی یەکەم. ڕێگەی دووەمیان یانی خاڵی دووەم یانی ئەو خاڵەی کە دۆزیوتەتەوە ئەبێ پاسەدانی بکات یەک و یەک. یەک و یەک ئەبێ پاسەدانی ئەمە بکات ئەمە بکات ئی هەرەموویان بکات. یەک ئەبێ یەک دابنێم y ەکە چیم بۆ دەرچێتەوە y ەکە ئەبێ x ەکە یەک دابنێم y ەکەش یەکەم بۆ دەرچێتەوە. لە شوێن x ەکە یەک دائەنێم یەک ڕە یەک ئەکاتە یەک زائیدەن دوو y ناقس دوو ناقس یەک ئەکاتە ناقسەن سێ یەکسانە بە سفر یەک ناقسی سێ کاتە ناقس دوو زائیدەن دوو y یەکسانە بە سفر دوو y یەکسانە بە دوو y یش یەکسانە بە یەک کەواتە ئەوە خاڵەکەش پاسەدانی دەکات. ئازیزانم خوای گەورە هەمووتان سەلامەت کات. یەک پرسیارێکی ترتان بۆ حلەکەم کۆتایی بە live ی ئەمڕۆ دێنین. پرسیارێکی جوان هەیە، پرسیاری 29 لە پرسیاری 29 لاپەڕە 84 ئەڵێ f فەتحەی x یەکسانە بە سێ. باشە کاتێک بوارەکەی ژمارە ڕاستیەکان بێت ناقص ما لا نهاية بۆ موجب ما لا نهاية یعنی ژمارە ڕاستیەکان بێت بوارەکەی و پێی وتووی f ی سفریش بکاتە دوو. ئەزیزانم ئەم پرسیارە ئەگەر ئەم پرسیار دوو داواکاری داوە بە جەنابت ئەم دوانەی داوە بە جەنابت توێتی داتاشراوەکەی کاتە سێ f ی سفریش یەکسانە بە دوو توێتی کاتێک بوارەکەی R بێت. باشە با بزانین چۆن ئەم پرسیارە حلەکەم. داوا چیمان لێ بکات؟ داوا هاوکێشەی لێکەوتمان لێ بکات. پرسیارێکی گرنگە ئاگادار بن. باشە لە وزاریش ئەم پرسیارە هاتۆتەوە، پرسیارێکی وزاریە زۆر زۆر ئاسانە. هاوکێشەی لێکەوت یەعنی y ناقسی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک. باشە ئەزیزان داوا ئەوەمان لێ ئەکات. x ەکەمان چەندە؟ x ەکەمان سفرە. y ەکەشمان چەندە؟ y ەکەمان دووە. کەواتە ئەڵێم ئەمە بێ بە x یەک، ئەمیش ئەبێ بە y یەک. باشە ئەزیزان کە ئەڵێ f ی سفر یەکسانە بە دووە، یعنی ئەگەر x ەکەت سفر بێت y ەکەشت دووە. کەواتە ئەڵێم y ناقسی y یەک، y یەکەکەمان دووە یەکسانە بە لاریەکە جارێ واز لێ بێنە x ناقسی x یەک، x یەکەمان سفرە. ئەی باشە مامۆستا لە شوێنی ئەو لاریە چی دابنێم؟ ئەی مامۆستا گیان، ئەی خوێنکارانی خۆشەویست، ئەی ئەزیزانی مامۆستا سامان، ئەی پێم نەوتن داتاشراوە یعنی یەکسانە بە لاری؟ داتاشراوە واتە لاری، داتاشراوەی یەکەم بریتیە لە لاری، کەواتە لاریەکەی بریتیە لە سێ. ئیتر ئینجاکانە حلکردنەکە بۆ خۆت و هەر وابزانم ئاسانە. ئەو سێ کە ڕەتی ناوە کە ئەبێ بە سێ x، ئەو ناقص دۆش ئەبەی بۆ ئەو بەرەبێ بە زائیدەن دوو. چۆن ئەزانی ڕاستت کردووە؟ ئەبێ لە شوێنی x ەکە سفر دابنەی y ەکە چەندت بۆ بکاتەوە؟ دووت بۆ بکاتەوە. y یەکسانە بە سێ کە ڕەتی سفر زائیدەن دوو یەکسانە بە دوو. ئەگەر خاڵەکە پاسادانی نەکرد لە ئیمتحانی وزاریە ئەو هاوکێشەی لێکەوتە هەڵمەبژێرە. ئەمە با بکەم بە قسەیەکی جوان و ئاڵقەیەکی جوان بیکەرە گوێت بۆی قەت لەبیرت نەچێت. خوێنکارانی ئازیز هەر کاتێک دوو خاڵێکی پێدای x y ویستت هاوکێشەی لێکەوتەکە هەڵبژێری، هەڵی نەبژێری هەتاوەکو خاڵەکە پاسادانی نەکات. ئەی مامۆستا چۆن بزانم پاسادانیەکان x ەکە دابنێ بێ y دەرچێتەوە؟ ئێستا من چۆن ئەزانم ئەمە هاوکێشەی لێکەوتەکەیەتی لە ئیمتحانی وزاریە؟ داتاش لاری ئەمە ئەکاتە سێ، لاری ئەوەش هەر سێیە. با بە ڕێگایەک بە دوو ڕێگا پێت بڵێم. داتاشتاوی ئەم نەخشەیە وەرگرە، ئێوەی کە هەڵبژارتووە. تۆ بۆ لە ئیمتحانی وزاریە ئەوە هەڵبژێری y یەکسانە بە سێ x زائیدەن یەک. ئەبێ داتاشتاوەکەی بکە هەرەکاتەوە سێ، کەواتە لێرەش داتاشتاوەکە سێیە وایە؟ و ئەبێ لە شوێنی x ەکە سفر دابنەی دوو بۆ دەرچێتەوە لە ناو نەخشەکەی وتم لێرە. باشە ئەڵێی y یەکسانە بە سێ کەڕەتی سفر زائیدەن یەک، y یەکسانە بە ببورن ئێرە دووە سێ کەڕە سفر کاتە سفر زائیدەن دووە کاتە دوو. کەواتە چیمان بۆ دەرچەوە؟ کەواتە وەڵام مامۆستا ئەگەر x ەکە سفر بێت y ەکە دووم بۆ دەرچەوە. خوێنکارانی ئەزیز خوای گەورە ئاگای لە هەمووتان بێت. پشت بە خوای گەورە بۆ ڕۆژی شەمە دێمەوە خزمەتتان بۆ تەواوکردنی وانەیەک بۆ سێ، ئەویش لەوانەیە ئاوا نیو سەعاتێکی مابێ. پشت بەخوا ئەچینە سەر داتاشتاوەی خۆ بەخۆ وانە چینە سەر وانەی سێ بۆ سێ. ئەو کاتە خوای گەورە ئاگای لە هەمووتان بێت. ئەو پرسیارانە ئینشەڵڵا بە بۆ ڕۆژی شەمە بمێننەوە لە پرسیاری هەژدەوە هەتاوەکو پرسیاری 40. نمرەکەم خۆشەوێ، شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ، چونکە خەونی چەند ساڵی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین بە سەرکەوتنمان، بە ئایندەمان، بە نمرەکانمان. ئایندەتان لەگەڵ پەیمانگەی سلێمانی بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی.